ئەم کاتەتان باش بەڕێزان خۆشەویستان لە ئەڵلقەیەکی دیکەی ڤیم پۆدکاست لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست بۆ گفتوگۆ و دەمەتەقێکردن و تاوتوێکردن و کورە چی ئەڵێن شرۆڤەکردنی بابەتێکی دیکە کە بۆ من بۆ ئێوە بۆ زۆرێک لە خەڵک گرنگە بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست ئەگەمەوە. لە ڤیم پۆدکاست هەمیشە هەوڵێین کە ئەو کەسانە بانگ بکەین کە زۆرترین پرسیارە وروژێنن لەگەڵیشیا وەڵامی زۆرترین پرسیارە دەنەوە و گفتوگۆیەک دروست دەکەن هەم لە ناو پۆدکاستەکە و لە دەروی پۆدکاستەکە. بابەتی موزیکی کوردی، مۆسیقای کوردی، گۆرانی کوردی، مەقامی کوردی، مێژووەکەی، ڕەسەنایەتیەکەی، جیاوازی لە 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 مۆسیقا و گۆرانی و مەقامی هی چواردەورمان، خاڵە هاوبەشەکانمان، خاڵە جیاکەرەوەکانمان، داگیرکردنی کولتووری و تاڵانکردنی بنەما و پێکهاتە کولتوورەکانی ئێمە بە تایبەتی موزیک و گۆرانیمان لەو پرس و بابەتانەن کە ئەبێ زوو زوو بگەڕێینەوە سەریان هەرچەندە هەرچەندە زۆریش قسەیان لەسەر بکرێ. قسەکردن لەسەر یانی ڕەسەنێتی و ڕەگداکوتاوی هونەری خۆمان گرنگە کە زوو زوو بگەڕینەوە سەری. یەکێک لەو هونەرمەندانەی کە بەردەوام لەسەر ئەم بابەتانە قسە ئەکا و ئاسۆیەکی نوێی بە ڕووی گفتوگۆی هونەرییا کردۆتەوە، گەنجێکە کە ئێمە زوو زوو لە پلاتفۆرمە جیاوازەکانا ئەیبینین، لە ڕیلەکانا، لە کورتە ڤیدۆکانا، لە بەرنامە درێژەکانا، لە بەرنامەی تەلەفیزۆنیا. هەم وەکو ژەنیار هەم وەکو توێژەرێکیش لەم بوارەیە ئەتوانین بڵێین یەکێکە لە کەسە چالاکەکان و بیڕوڕای تایبەتی خۆی هەیە لەگەڵ ئەوەی کە پسپۆڕیەکەشی پسپۆڕێکی جیاوازە لە موزیک بەڵام حەز و خۆشەویستی بۆ مۆسیقا و بۆ گۆرانی کوردی وای لێکردووە کە بە دەردی کورد دەڵێ بەسەرا خۆی فڕێباتە ناو ئەم پرسەوە لێرە ئێستا پێشوازی و بەخێرهاتنی کاکە محەمەد گەرمیانیەکەم کە بۆ ئەم پۆدکاستە لەگەڵمانە. کاکە محەمەد گیان بەخێر بێی. سڵاوتان لێبێ زۆر زۆر سوپاسی ڤیمەکەم کە مەودای ئەوەی بۆ من دروست کرد بتوانم خشتێکی تر گفتوگۆیەکی تر لە ناو مەودای مۆسیقای کوردیا بکەم ئەسپی خۆم تاودەم لەو تێگەیشتنانەی کە هەمە بۆ پاراستنی نەتەوەکەم لە ڕێی توخمی مۆسیقاوە. یەکەم پرسیار کە ئەی یانی ئەمەوێ بیکەم پرسیارێکە کە یانی کاتێک کە کەسێک دێتە بوارێکەوە کە بواری پسپۆڕی خۆی نی یەکسەر یەکەم نیشانەی پرسیار کە لەسەری قوتەکەنەوە ئەمە ئیختیس پسپۆڕی چییە؟ تۆ یانی پسپۆڕیە بنەڕەتیەکەت چییە و چۆن لە بواری موزیکا شارەزایت پیا کردووە یعنی ئەگەر بم بورە کە بەم هینە بەم نەوعە بیڵم یا بەم گوزارشتە بیڵم بە چ پاساوێک یا بە چ ئارگیومێنتێک ڕێگە بە خۆتەی بۆ نموونە هەندێک قسەی لەسەر موزیک بیکەی؟ هەر بژیت. من خۆم وەکو پسپۆڕی پسپۆڕیم ئەندازیارییە بەڵێ. و پێش هەموو شتێک من interior architecture م خوێنا واتە ناوەی معماری دواتر بۆی کە ماستەرەکەم بخوێنم بە ناچاری وە بوایە بمکردبایە general architecture واتە ئەندازیاری تەلارسازی گشتی دوایەوە یانی ئێستا وەکو شەهادە من ئەندازیاری تەلارسازم. بەڵێ. بەڵام لەبەرئەوەی لە بنەماڵەیەکی هونەری بووم لە دایک بووم بیرم نایە کەی فێری مۆسیقا بووم هەر بە ڕاستیش وایە چونکە بنەماڵەی داودەیەکان کە کۆمەڵێک ئامێر هەیە لە ناویانە یەکسەر هەر بە احتیادیی زانن وەزن بۆ منە هەمویان غەزەلە چڕن ئامۆزاگیان شتێکی داتایە یعنی خۆی هاتیە خانزادە خان هەر مناڵێکی پێ ساڵمان بگرە خانزادە خان نەزانێ بچڕێ مەزن بۆ نمەش وەکو داتا لە ناومانە هەیە و باوک برا ئامۆزا کەس مامە هەمووی هەر شمشاڵ و هەر مقام و هەر هونەر و باپیرەم کە باپیرەم کە تەلەبەی عەبدولکەریمی مودەڕس بوو مامۆستا عەزیمە پیاوێکی ئاینی جوانی سۆفیەکی کوردی بوو خوێنەوارێکی چاک شمشاڵژەنێکی چاک بوو هەمیشە ڕێنوێنیە کردم بۆی کە هونەر مەسەلەن هەندێک لە هەندێک شوێنا هەیە حاڵەتی زۆر سەیرم لە باپیرەمە بینی مەسەلەن ئەگەر شتەکەم زۆر باش نەژیر نەژەنی با ئەیوت کوڕم چاوت کوێرەوێ یعنی وەکو پیرۆزیەک چاوی لە مۆسیقا بۆی ئەمانە وردە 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 لەگەڵ منا هات و من خۆم مناڵی لادێم بەڵام وردە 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 کاتێک کە تۆ تێکەڵی دنیای زانستە بی تێگەی پرەنسیپەکانی زانست چیە؟ تێگەی کە خسوسیات، تایبەتمەندی زانست چیە و ئەبێ بەرەو کوێی بەری؟ یەکەم شتێک کە من لە ژیانا لەو بابەتەیا بەری کەوتم ڕێکخستنەوەی دنیای مۆسیقاکەم بوو لە ڕێگەی زانستەوە. من پارچە پەڕەیەکم لە ناو مۆسیقایە وەکو شەهادە نییە بەڵام چەند paper ێکم لە بواری مۆسیقای کوردیا هەیە لە دەرەوە وەرگیراوە یعنی وەکو بارکۆدی هەیە و approve کراوە و هەموو لە جیهانە و چونکە جیهانی ئێرە لە جیهانی دەرەوە جیاوازە ئەمەسەن تیۆری جیهانی هەیە بۆ دیاریکردنی نێوانە دەنگی سێ دانە تیۆری هەیە لە عالەمە لە تەنیشتی ئەوەیە تیۆریەک هەیە تیۆریەکەی منە هەر گەرمیانیس تیۆری و لە ڕێگەی فیزیا و بیرکاریەوە بە جوانی دابەشکاریم بۆ کردووە نەگۆڕی خۆمم بۆی داناوە ژمارەکە لێکدانی نەگۆڕی خۆیەکەی سانتیمەترەکەت لەسەر ئامێرێک بۆ دەرەچێ کە ئەکەوێتە کوێوە تۆنەکە حەزەکەم دوایی باسی ئەوەم بۆ بکەی بە وردی بۆم شی بکەیتەوە. ئا جا مەسەلەن کە گەشتوم بەم مەسافاتانە ئەم مەودایانە زانیم کە شتانێک هەیە جەمپێک هەیە لە نێوان زانین و نەزانینە پێویستەکە من بێمە بەرەوە چارەسەری کەم. بەڵێ دێمە سەر ئەوەی کە باست کرد بەس باسی پەیوەندی خۆت بە داود داودەیەکانەوە حەزەکەم ئەوم بۆ ڕوونکەیتەوە چکە نازم لەو پۆدکاستانەیە کە بۆ نردم کە ئین زۆر سوتفەم هینم نەکرد ڕێکۆتم نەکرد باست نەکردەوە زۆر وەکو فەیس باسم نەکرد حەزەکەم باسی کەی مەسەلەن چکە خانەوادێکی ڕەسەنە گوێگری گوێگر گەلێکی زۆر تایبەتیان هەیە و پارێزەری جۆرێک لە مەقام و لە گۆرانین کە ئەگەر ئەوان نەبوونایە ڕەنگە یعنی حتا لە منطقەی گەرمیانی شاکە ئیتر ئەتوانین بڵین پایتەختی کۆمەڵێک مەقام و هینی تایبەتە یعنی کەس سەر نەپەرژاوتە سەر ئەو ئەوە حەزەکەم پەیوەندی خۆت بە ئەو خانەوادەیە یەکسەر ئەمەوێ شتێک بۆ پشتگیری بەڵێ. مامۆستا عەلی مەردان ئوستادی هەموومانە چ وەکو کورد چ وەکو پارچ چوار پارچەی کوردستانیش بە شایەتی هەموو دوو مامۆسای هەیە عەلی داودە خدر بارام چاوش خدر بارام چاوش کێیە من ناوی چوارەمی سلاح داودت بۆ خوێنمەوە تێگەی سلاح محەممەد خدر بارام یعنی ئەمە کورتترین حاڵەتە تۆ ئوستادی ئوستادەکانی گەرمیانت باپیرەی سڵاح داودە مامۆستای بۆ بۆ فێربوونی مقام بەدوایە عەلی داودە تێ لە ناو تەکیەکەی تاڵەبانیە وەکو مێژوو لە کتێبەکەی خۆیان باسی کردووە دەنگەکەی لەگەڵ مامۆستا شامان سایبا هەیە لە هەندێک دەستنووسی خۆشیا کە لە پشتی ڕسمەکان و نووسیویەتی ئەو ڕسمی کە لە تەکیەی کۆیە دایناوە باسیەکە یعنی ئێمە بە داتا لە بەردەستمانایە کە داودیەکان پارێزەری و پەروەردەکەری ئەو ئوستادانن کە ئەسپی خۆیان تاوەدن لە مۆسیقا بەنسبەتی ئەوە داودە منەمەوێ شتێکی ڕاستی کەمەوە لەیرەوە بورن مەسەرەن ئێستا خەڵکێک وا تەمەشاکە زەنگ نەعشرەتە وا تەمەشاکە باجەڵان عشیرەتە نە بۆ نەوات تەمەشاکە داوێ عشرەتە نە مانە فیدراسیۆنن ناوچەیەکن بۆ کۆکردنەوەی چەند نوعەتێک مەسەلەن جاف وەکو عشرەتێک جاف میرنشینە مەسەلەن ئەبێ وردە وردە تێبگەینەوە داودە ناوچەیە فیدراسیۆنە من تەسەورەکەم 900 ساڵ ئەبێ من لە ناو داوداین ئێمە دۆڵێک هەر بە ناو بابامەوەیە باپیری باوکمەوەیە دۆڵەکەی زۆراو تا ئێستش ناسراوە دایکم خەڵکی زنانەی خوارە باوکم خەڵکی زنانەی ژوورە کە ناوەڕاستی داوێن وەکو تریش ئێمە بە پشتە دەین لە مەسەلەن وەکو قەومایەتی عەشیرەتی ئێمە کە کەلوڕەکان و گۆرانەکان کە تێنە ئەو مەنتیقە بە تایبەت ماڵی مامۆستا سڵاح داودە کە هەر وەکو پشتەکەینەوە سەریەک وەکو داودەیی ئێمە هونەری ئەو مەنتیقە هەمووی وەکو یەک خەت کارەکە و هەمووشی ئێمە لە مامۆستا سڵاح داودە و ئەو خاس خوێنانەی ناوچەی داوێ فێری بووین ئێمەش بەشێکین لەو فیدراسیۆنە و هەر داش نەبڕاوین هەم لە گفتوگۆکانمانە هەم لە گۆرانی وتنەکانمانە هەم لە ژەنینەکانمانە دیارن و ئەو چەند بنەماڵەیەی کە مەنتیقەی داوێیان با بڵێین ناوچەی داوێیان فیدراسیۆنەکەی داوێیان وەکو هۆزێکی گەورە ئاوەدان کردوێتەوە بەشێکی بنەماڵەی ئێمەیە. بەڵێ بەس بە تەواوەت بە دیاریکراوی پێت نەوتم پەیوەندیت لەگەڵ بۆ نمونە کەسێکی وام مامۆستا سەڵاح وە هەر قەوم و قیلەی عەشرەتیە. یەکن بەڵێ زۆر باشە لە ئێستاش زۆر تێکەڵین مەسن ئێستاش لەگەڵ کوڕەکانیا لە مامۆستا سەڵاح داودە خۆی کە من مۆسیقام بۆ ژەنیوە مۆسیقام بۆ ژەنی باڵەبانەکەی لامە زۆر بە شریتەکانی پێداوم من یانی جگە لە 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 قەومایەتی و لە ناسیارێکە و لەوە پەیوەندیکی ڕوحی هەر لە بینی ئێمەیا هەیە بە بۆنەی هونەر و باش زۆر سوپاس بۆ ئەو ڕوونکردنەوەی باسی باپیرت کرد وت لە پاڵ ڕەهەندە هونەریەکە وتت ڕەهەندێکی مسوڵمانی کوردانە یانی ئەوەی هەندێک کەس بەم زاراوەیە تۆزێ پەستە بن بە تایبەتی ئەوانەی کە هەست دەکەن ئیسلامەتیەکەیان جۆرێک لە هاوردەی پێوە دیارە کە باز لە ئیسلامی کوردی ئەەکەین هەرچە من باز لە مسلمانەتی کوردانە ئەەکەم ینی حەزەکەم هین بێت ینی زاراوەکە شەر کوردانە بیانی ینی پەیوەندیت لەگەڵ بۆ نمونە لە خانەوادەکەتانە باپیرت جگە لە باپیرت ئایا ئەو کەش و هەوا. سۆفییە کوردانە تا چەند بوونی هەبووە لەگەڵ هونەرا پەیوەندی ئەو دوانە لەگەڵ هونەرا چۆن بوو؟ چوە پێش جەنابت لێرە پۆدکاستێکم لەگەڵ کاکە دیاری کرد دیاری قەرەداغی یانی ئەویش لە دوو خێزانەوە تەتە دەرۆ کە هەردووکیان هەم مەردۆخیەکان هەم قەرەداخیەکان ینی زۆر دوو خێزانی ڕۆحانی و خزمەت خزمەتکەر بە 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 کولتوری کوردی ئەوی ئێوە ئەوەی تۆ چۆنە لە چ کەش و هەوایە کاتویتە دەرەوە؟ با ئێمە جارێ لەوە تێبگەین داودەیەکان هەر ئەوەی کە دیارە و ئەو مەنتیقەیە شۆڕ بووەوەی هەر ئاینە کوردیەکانن بۆ منە تۆ دیقەتت داوە لە ماڵی تەواوی داودیەکانە سمێڵ تا ئیسە پیرۆزە مامۆستا سڵاح داودە کوڕەکانی تۆ مەسەلەن دیقەتت داوە مەسەلەن ماڵی باوکی ئێمە ما باپیرم فڵان فڵان ئەوانەی کە دیارن وەکو مۆسیقژەن لە مەنتیقەکە دیتە سمێڵ پیرۆزە دیارە سمێڵ شۆڕ بۆیەکی ئاینێکە خۆ هەردوو ئاینە کوردێکە کە لە بەدەستمانە هەیە هەم بە دێکۆمێنت هەم بە کەڵام هەم بە هەمووی لە بەردەستمانە دیار ئەمە یەک دوو کاتێک کە ئەو دێنە و مەنتیقە هەموو ئەو پرەنسیپە ئاینیانەی کە لێرەیە هەیە لێرەش هەیە مەسەلەن تۆ سەیرەکەی بەس شخصیەتەکان جیاوازە لە ناو دوو ئاینەکە کاتێک کە باپیرەم باسی ئاینی ئیسلامت بۆکە هەستەکەی باسی شخصیەتێکی کوردیت بۆکە بۆ ئاین لە لای ئێمە و لە لای باپیرەی من بەم شێوازە بوو کە تەلەبی مامۆستا عەبدولکەریمی مدەڕس بوو و سیاچەمەکانی سیاچەمانەکانی مامۆستا عەبدولکەریم مدەڕس کە بە ئەرشیف لای من هەیە خۆی خوێندوێتی مەسەلەن کە دانیش بە دیاریەوە وەکو تاعەتێک چاوی لێ کرد دێ ئەمە وت دیارە ئەمە وت و ڕێچکەیەکە لە کوردا هەیە مەسەلەن شمشاڵ ژەنینی بە شێوازێک لە شێوازەکان لەگەڵ شعرەکانی مەولەویە چەند جارێک بینیم بە شێوازێک تاعەت لە لای ئەو جێیەگرت خوێندنەوەی شعرێکی مەولەوی لەگەڵ شمشاڵە بۆی بوو بە تاعەت تا ئەو ئاستە لە ناو ئێمەیە دینداری کوردی باڵایە لە ناو بنەماڵەی ئێمەیە ڕۆژێک بینیم سەرەکەم دانیشتووە شمشاڵە ژەنێ ئەو دیمەنەی قەت لە بیرم ناچێ مەسەلەن نوێژەکەی تەواو کرد دانیشت شمشاڵەکەی لە تەنیشتی خۆیا دانا دوو دێڕی مەولەوی هەڵبژارد بوو یاران یارانی ئەخوێنا خوا ڕاحەتی جەستەی ئۆ مەینەت بارەکەم ئەی کێشا بەڕانی خۆیە بە هەموو قوتی کێشا بەڕانی خۆیە تاسکین وە و دڵی پڕجە و خارەکەم ئەی داوە ڕانی خۆیان ئەی یاران یاران مەسەر تۆ لە دوای نوێژ فەرموو لە دوای نوێژ هاتووی یەما خوێنی یعنی تۆ لە دوای نوێژ هاتووی جووت سەروایەکی مۆس با بڵێین شعری کوردی تێناوە جووت سەروای دەبڕگەیی هێناوتە تۆ سەیرەکەی چەکەی تۆ سەیرەکەی لە دوای نوێژەکە دەماخوێنی ینی ئاستیش لە ناو ئێمەیە بەم بەم شێوازەیە و تەنانەت لە شوێنی وایە هەیە مۆسیقا گەر وەکو مۆسیقا ڕەسەنەکەی خۆی لێ نەدرێ وەکو گوناهباری چاو لێکرێ پێم وابێ ئیتر ئەمە کۆتایی ئەو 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 ئاینداریە کوردیەکە بە شەرتێک با باپیرم حەجی کردبوو عەمرەشی کردبوو. بەڵێ لەگەڵ دۆستێکا بووم کاک سیروان ڕەحیم دۆستێکی خۆشەویست و ئەزیزی وەکو تۆیە تەبعەن یەکێکە لە فیگەرە گەورەکانی ئێمە لە بواری دیکۆمێنت و ڕۆشنبیری و ئەوانە باسی چیرۆکێکی کرد چیرۆکەکە ئەگەر بە باشی بیرم مابێ لە دیوەخان کەسێک لە دیوەخانی پیاوێکی خانەدانێکی کورد لە باکووری کوردستان پیاوێک دانیشتووە نەسیحەتی کوڕەکەی کاڵێ ڕێزی ئەم دیوەخانە بگرە ئەم دیوەخانە پیرۆزە لەبەری ڕۆژێک لە ڕۆژان عەبداڵی زەینکێ لێرە دەنگبێژی کردووە هەر ئەوەنە ڕۆژێ لە ڕۆژان لێرەیە دەنگبێژی دەنگبێژی وتووە ئەزانی ئەوەندە مۆسیقا ئەوەنە پیرۆزە لای کورد جا تۆ لە هینە لە میسۆلۆژیای پێم وابێ هی یارسانیە کە باس لە دروستکردنی ئادەمەکە کاتێک یەزدان یا خوای گەورە هەیکەلی هی یا پەیکەری هی ئادەم دروستەکە یەکەم جار ڕۆح ئامادە نییە بچێتە ناویەوە هەتاوەکو یەکێک لە فریشتەکانە نێرێ لە ناو پەیکەرەکەیە تەمبورە ژەنێ ئینجا ڕۆح ئامادەیە بچێتە ناوینەوە بزەن دەف و نەی وە تەمویرەوە ڕۆح بەر بەر ئادەم وە پای مویرەوە. واچە سەر تەرزێ وە پای تەرزەوە هۆش دەر بەر ئادەم و ڕوح ڕوح دەر بەر ئادەم و هۆش بەرزەوە دەف و نەی و تەنورە بژەنن بۆ ئەوەی قەناعەت بکا ڕوح بچێتە بەری چون شاتەن لەویا کە پیر بنیامینە لە ناو یسفیەکان ئەکاتە شەتان دوای لە ناو ئیسلاما بێتە شەیتان چیرۆکەی زۆر جیاوازە بەڵێ. لەویا مۆسیقا بۆتە هۆکاری ئەوەی کە ڕوحەکە بێتە لەشی و مامەڵەی لەگەڵا بکات لە بەرامبەر ئەوەی کە لەوێ چون لەو بەر سوژدە گەرەکیتی بووە ژێ سوژدە بۆیە ژێ من سوژدە بۆ شتێک نابم تۆ دروست کرد بێ بە قوڕ لە عەشقی خۆتا. ئەڵێ بڕۆوە هەتا هەتایە تۆ پلەت بەرز کرایەوە بەڵام لەم دیوە چیرۆکەی جیاوازەوە تا هەتایە بەر نەعلەتەکەوێ لێرا زۆر سەیرە ئەڵێ بەس لە بەرامبەر ئەوەیە من قەناعەت بە ڕۆحەکە ئێنم کە بچێتە بەری تەمورە دەرەکات لەگەڵ شمشاڵ و دەف و نەیە یارمەتیەدا بۆی کە کە هەمان کەڵام لە ناو یەزیدەکانی شاهە هەمان لە ناو لە ئۆڵێکانە بە تایبەت لە بەشی لاوژەکەیە دیقەتم داوە ئەم ماوە تۆزێک یادگام بە حوکمی ئیش و کار و سۆرسەوە تۆزێک تۆزێک هین بووە یانی شتم زۆر زۆر لە ئەندازیاری ئەوە تۆزینەوە گینا ئازانم لە مۆسیقا هەر یادەوەری هەر تیژەکەوە ئەوە بە ئەمزانی کە لاپەڕە چەنن لە ئۆڵێشایانی ئەوەی کە بۆی کە دڵنیا بنەوە بینە ڕۆژێک لە ڕۆژان بەدواداچوونیان بۆی کرد بۆی کە بزانن ئەم دوایینە لە عەسڵا ئامۆزای حەق باوکەل برای یەکن یەزیدی و کاکەیەکان لە چیرۆکی خەڵقیشا هەر وایە. بەڵێ بە کورتیەکەی لە کولتوری کوردیە، بە ئاینە ڕەسەنەکانی کورد و بە ئیسلامیشەوە کە بۆ بە بەشێک لە کولتوری ئێمە موزیک شتێکی پیرۆزە تا لای باپیرت بۆ نمونە لە دوای نوێژ شمشاڵەکە ئەگرێ بە دەمیەوە و یاران یاران ئەڵێ کەواتە یانی ئەم کولتورە کە لەسەر پیرۆزکردنی مۆسیقا دامەزراوە بۆچی ئێستا وای لێ هاتووە کە تەنانەت هەندێک گۆرانی بێژ و یانی لەناو کەوانەیەکا گۆرانی بێژانی پێیان وایە کە گۆرانی وتن یا خەریک بوون بە مۆسیقاوە ئیشێکی خراپە و تەنانەت وازی لێ هێن و بە حەرامی ئەزانن و ئەو سەیرە ئەو چۆ بەشێک نییە لە کولتوری ئێمە ئەو. زانی ئوستاز یاسین ئێمە شتێک هەیە بێت تێبگەین لە نێوان زانین و نەزانینا تێگەیشتن هەیە کاتێک کە مۆسیقا توخمی پاراستنی نەتەوەکەمانە چۆن لێی ناترسن تۆ وازانی مۆسیقا بەس چێژە ئەی چیرۆکەکان ئەی سەیدەوان ئەی لاوژە، ئەی بەیتی لەشکری، ئەی نیوەشەوی، ئەی بەهارە. هەموویان جگە لەوەی کە لە کۆمەڵێک پەیژەی موزیکی پێکهاتوون ئەتوانی بە نۆتە بیاننووسی پڕن لە چیرۆک ئەوانە بە تەنیا مۆسیقایەکی ڕووت نین ئەوانە. تۆ سەیری سەیدەوان کە من زۆر حەزەکەم کە وەکو خۆی خەڵک سەیدەوان بناسێ. عەبدولعەزیزی داسنی چیەکا لە ڕۆژهەڵات؟ داسنیەکان چیەکەن کە لە بەیتی قەڵای دمدما حەمەی کەردار باسی چیەکا بەری نهایەتی قەڵایە کە چیایەکی مەحکومی لێیە دەستە ڕاستی داسنیەکانن بە عەسڵ دەبنە خزمی برادۆستیەکان تو لە ڕێگەیەکی لێ عەرەبە سوارێ پێیدا تێدەپەڕێ و تێناپەڕێ سێو چیرۆکەکە سێو ڕەسمەکە هاست وێنەکە تێتە بەر چاوت یەکسەر نمونە وێنەکە جوانە. تەبعەن داسنیەکان کە ئەگەڕێنەوە بۆ ئامۆزایەتی برادۆستیەکان لەویا لە ناو جارێ لە ناو مۆسیقاکەیا قەومایەتی دوو عەشرەتمان دۆزیوە دوو بەسەمان دۆزیوە داسنی داسنیەکان یەزیدین ئێزدین ئێزدی چیەکە لە ڕۆژڵات کەواتە ئێمە تێگەین بیت بابەتێکمان بۆ ساغە کاتەوە یانی هەروە گاڵتە نییە ئەمە کەواتە مە خەتەرە کاتێک کە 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 ئاساییە دەوروبەر ئەمە بە خراپ بزانێت لەبەر ئەوەی قەومایەتەکە تازاکەتەوە چون ئێستا دەستێکەیە دابڕاندنەکە دروستەکە ینی کاک یاسین ئێمە لە خەتەریاتێکی گەورەین کە دەست نابین بۆ مۆسیقا بۆ لکاندنی یەکتر بەیەکەوە بۆ لکاندنی خۆمان بەیەکەوە مەسەلەن تۆ سەیری هەورامی دروست بۆ مانگی هەشت نوێن وەرەگرێ بۆی بێژێ هەورامی کورد نییە خاتری خوا مەزنەی کورد نییە چییە داسنی کورد نییە ئەی کورد نییە چییە تۆ لە بیتەکانە هەی وەڵا لاوژەکان کوردین ئەی کێن سەرنج ئاگداری یەزیدیەکان هەرچەنە باباجاویش من سوپاسی ئەکەم و دەستی زیارەت دەکەم کە وتی ئەوەی بڵێ یەزیدی کورد نییە لە دین دەرچووە بۆ ئەی وتم وتی نوێژەکەی دوعاکەی هەموو شتێکی کوردیە چۆن کوردیە لە دین دەرەچێت تۆ سەیری داسنیەکان کە لەوێ عەبدولعەزیزی داسنی کە چیرۆکەکە ئەگێڕێتەوە چەند چ ڕەسمێکت بۆ دەرەچێت تامان بەهارە ئەوە کەس نەبوو کە دوعایە بکا لە بەلەبیتکەی دەستی عەبدولعەزیزی داسنی وا بەهارە چ بەهارێکە لە مندا دێ شەش پەڕ و گەزیزە و سەوسەن و گەزیزە و لە سەر قەبری کاکە سێدەوان ئەوە بەهارە چ بەهارێکە لە مندا دێ تەرمێکم بۆ بێنن تەرمی کاکە سێدەوانم لە چیایە بۆ بێننە خوارێ ئەویشم بۆ بدەن لە قاتاوارێ کاکە مەلەکوان و کاکە نەچیروان چیرۆکەکە ئەمانگەێنێت بە کۆمەڵێک هەوای شینگێڕی کە کورد چۆن لە قەبرن لە قەبر ئەنرێ یانی بەیتەکان هەر ئەونە نین خۆش بن کاکە چێژ نین بەیتەکان کللتورمان پێژێت چۆن بەشەر لە قەبر بنرێ پێمانێژێت چۆن لە چون ڕۆ مانگەشەوەکە لە ڕیشی زەردی سێدەوانەدات لە سەکتەی دڵی کاکە مەلەکوانە ئیدی نەیگەرەکە کچەکە بڕاتەوە بۆ. قەوم و قیلەی خۆی، ئەرێ قەومینە خزمینە کێ دیویە لە سێ کوڕان کچ بە بووکێنی بووک بە کچێنی بنێریەوە باوان چیرۆکەکە چیرۆکێکی زۆر زۆر زینامێزە مەسەلەن چیرۆکێکە گەڕ بۆیە مۆسیقای کوردی کاتێک کە قەزیەم مانع الجەمعە باسمان کرد لەسەر تۆم دوژمنە هەموو لە ڕاستیا مۆسیقا پاراست لۆبیەکی دبلۆماسیە بۆ پاراستنی خۆمان ئێمە مۆسیقا بۆیە خەتەرە بیندێن لە کووردا ئەگینا چیرۆکەکانت هەمووی پڕە لە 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 ساغکردنەوە لەیرا ئێمە هاین لە ئەم جەمپە تێگەیشتنەیە کە من گەرەکمە قسەی تیا بکەم لە مەسافەی مۆسیقای کوردیە بۆیە خەڵک لێ ئەترسێ بۆیە ئەم تێگەیشتنە ئەم گەرەکمە بێتە کایەوە. ئەگەر تێبینی بکەین هەتاوەکو نزیکی چەند ساڵێکیش دوای ڕاپەڕین و ئەوانە ئێمە بەردەوام هەستمان بە دەرکەوتنی گۆرانی بێژە گەورەکانە کرد یعنی گۆرانی بێژانەی کە ڕەگیان لەناو ئەو مەقامات و ئەو چیرۆک و ئەوانە بوو گۆرانی زۆر باشیان دروست کرد بەس ئێسا طبعا ناڵێم ئەم نەوەیە با ئەم ئەم نەوەی مەحکوم نەکەین بەڵام ئەم نەوەیە زیاتر ئێسا ئەگەر کاکە محەممەد تێبینی بکەی زۆرتر لەسەر میراتی بۆ نمونە پێشینان ئەژی کەمتر داهێنان ئەبینین بۆ نموونە زۆرینەی زۆری گۆرانە گۆرانی بێژە گەنجەکان ئەوانەی کە لە دایک بووی ساڵ 1990 ینی بە دەگمەن توانیویانە ڕێچکێک بۆ خۆیان دروستکەن ڕەنگە گۆرانێکی جوان یا دوان جوان دروستکەن بەس سەیرەکەی گۆرانی هی مامۆستا حەسەن زیرەک ئەڵێتەوە گۆرانی هی مامۆستا تاهیر تۆفیقی ئایشەشان هی چوزانم هی جەزراوی ینی خۆی بە بەش بە شێوازی پێشوو ئەو گۆرانیبێژە گەورانەی کە ئێستا ئێمە ئەیان بینین یانی بۆ نمونە سەرو سەد گۆرانیان هەیە سەرو 150 گۆرانیان هەیە ئەو گۆرانی بێژانە نابینین یعنی هەرچەند تۆش یعنی لەو نەوەیایی بەڵام ئەم هۆکاری ئەمە چییە ینی من ئەمە بۆ من پرسیارە کە ڕاستەکەی چەند جاری پرسیارم کردو بەس وەڵامم دەست ناکەوێت جارێ یەکێک لە کێشە هەرە گرنگەکان بەیسە ئینسان بەیسی لە دەستدا ئەوە دروست نابێت کە بمێنێتەوە هەر شتێک زادەی خاکەکە نەبێ نامێنێتەوە ئەمە وایە لە هەندەسەیا شتێک هەیە پێ وترێ sustainability using local material استخدام المواد المحلية بەڵێ. بەکارهێنانی موادی ناوخۆی تۆ کاتێک کە چوویتە دەرەوە موادی ناوخۆیت بەکارنێنا عمر درێژ نیت بەڵێ. هەر وایە زانی کێشانی چی مەسەلەن بۆ نمونە پێداکێشانی کلتورێکی دەرەوە بۆ ئەوەی کە بتەوێت تەمەن زیاتر بکەی لە ناو خۆتا، بەکارهێنانی میتۆدی دەرەوە بۆ دروستکردنی هونەری خۆت سەرکەوتوو نابی، عومرت درێژ نییە، گۆرانی لە دایکە بێت دوانزە سەعاتە ئەمرێ، چۆنە بێ هونەر دوانزە سەعات زیاتر نەمرێ، ئەی خێرە عەلی مەردان شەو و ڕۆژ لە خەیاڵی ماوەتەوە، گۆرانی شەو و ڕۆژ، گەردن بلوور دیارە لە دوور لە هەردوو شاری شارەزوور، بۆ ئەمێنێتەوە؟ خێرە؟ بۆچی ئەمێنێتەوە؟ هەر چیرۆکەکەیە؟ نا. بەکارهێنانی مەوادی محەلی، بەکارهێنانی کەرەستەی ناوخۆیی واکات تەمەنی درێژ بێت، چون هیچ شتێک بە قەدەری نالی زۆر شتێکی جوانی هەیە. ئەوەی کە لە لە دوودێڕی شیعری خەڵکی کەی دەگاتە شیعری من بۆ ناسکی. تەبعەن کەی لە دیقەتدا پەتک دەعوا لەگەڵ هەودا دەکا. هەودا زۆر ناسکە. پەتک چییە؟ مامۆستا هێمنی موکریانی وردە دینەیە جیا بێتەوە لەو پەتەی دوور لە ڕووی تۆ کە ئەکرێتە ملی حەیوان بۆ ڕاکێشان ها تەنان تۆ شتی زۆر زۆر ناسک کوا ئەتوانێ مامە ئەوەیە کە بانگی خەڵکەکە دەعوە بۆ خەڵکەکە بێتە حجرەم پارچە پارچەی مەسوەدەم بکڕێ بە ڕۆح بۆی کە لە ڕاستیا دەست بردن بۆ پەتک وەلانانی هەودا ئەمە خەتەرێکە خەتەرەکە ها لەیرە چون بەیسێکەیە بۆ دروستکردنی مۆسیقای کوردی ئەم بەیسە بەلانراوە من نمونەیەکت بۆ تێنم لە ناو تەکیەکانی لای ئێمەیە چۆن مامەڵە لەگەڵ گۆرانی ئاکرێ یاسای هەیە کاک تۆ تەوێ فێری گۆرانی دروستکردن بی ئەتەوێ گۆرانیەک دروستکەی کە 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 نەفەوتێ okay ڕێ هەیە تۆ کاتێ مۆتیڤەکەت مۆتیڤێکی دەرەوەیە مۆتیڤێکی بۆ نمونە let me go let me come بۆچی ببێتە مۆتیڤی گۆرانی کوردی کاکە گیان خێرا بۆ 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 ئەمە وا ئەکا کە ئەمرێ ئەمە وا ئەکا کە ئیتر هونەر ئەرزشێکی نەمێنێ بەڵام بگەڕێرەوە شعرم بۆ هەڵبژێرە بگەڕێرەوە مەسەلەن بۆ نمونە هەموو ئەو شعرانی کە کلاسیک هەیەتی هەمومان بای خۆمان تێگەشتمان لە بەرامبەر کلاسیکە هەیە تۆ کاتێک کە شعرێک داڕێژراوە بۆ نمونە عەزیزم ڕۆحی شیرینم دوو چاوم مفاعل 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 محذوف یانزە بڕگەیە قانونێکەیە بۆ کردن بە گۆرانی ئەمە تۆ ئەمەمان لە دەستداوە ئێمە ها. خەتەریاتەکەمان نا لەیرەیە کاتێک کە ئەوترێت مەسەن عەزیزم ڕوحی شیرینم لای سەرەوە ئیقاعێکی هەیە لای خوارەوە ئیقاعێکی هەیە چونکە کاتێک کە بەر ئەم شعرە ئەکەوی یانزە بڕگەیە عازیزم ڕوحی شیرینم دوو چاوم ئەی یاسای تەکیە چۆنە تۆ دابڕاوی لە تەکیە کە دابڕێی لە تەکیە دەسەبەی بۆ شوێنێکی تر ناتپارێزێ تۆ بێ دەست ببەی بۆ ئەو مەوادانەی کە هی خۆتە بۆ پاراستنی خۆت هەر بۆیە ئەو شتانەی کە دروستیەکەی ئیسفادەی لێ ناکەی من بەسیترین حاڵەت عەزیزم ڕوحی شیرینم دوو چاوم لە جۆرجینایا جێ بێتەوە چونکە لەسەرەوە پێنجە لە خوارەوە هەشتە لە بەلەدیا جێ بێتەوە لە گەڕیانا جێ بێتەوە لە حەوتە سەرەشتا جێ بۆ نمونە دەمەکرێت عەزیزم کە بۆ نمونە لەسەر بەرگی فەعلەش داینەی فەعلە مەسەلەن عەزیزم ڕوحی شیرینم دوو چاوم بە یاسای تەکیە بیکە بە گۆرانی. مەسەلەن بۆ منە ئەتۆگە ئەتۆگا من ئەتۆشا من گەدا دادم بپرسە ی قانونت هەیە بۆ دروستکردنی گۆرانی کوردی من لێرا دانیشتم بۆم دروست کرد خۆ بە هەر ئەو هەر نازانم ئەو ئاوازە لە کوێ هاتە تەکەلم یعنی یاسات هەیە بۆ دروستکردنی گۆرانی لە کووردا بەس کاتێ دەست ئەبەی بۆ یاساکانی عەرەب دەست ئەبەی بۆ یاساکانی ئینگلیز دەست ئەبەی بۆ یاساکانی فارس لە ڕاستیا فارس ناتپارێزێ. ڕاستە هەردووکمان قەومی دۆڵی دوو ڕووبارن و ئامۆزاین و ئەوان خۆیان بە ئامۆزای ئێمە نازانن. بەڵام لە ڕاستیا ئەو ناتپارێزێ، عەرەب ناتپارێزێ. چونکە دەنگەکانت ڕەسەن نییە. بۆچی گوێ لە سیاچەمانێکی هەورامییەک دی مچوورکە تێتە گیانتا؟ ئەی بۆ گۆرانییەکی ئینگلیزی ئەو حاڵەتەت بۆ دروست ناکا؟ تێبگەین لەمە یانی مەسەلەن هۆکارەکەی ئەوەی کە گۆرانی تەمەنی درێژ نییە دوورکەوتنەوەیە لە کەرەستە ڕەسەنەکانی کوردی بۆ دروستکردنی گۆرانی تەواو. باشە بابەتی خوا وەڵامەکە گەیشت؟ بەڵێ زۆر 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 بەلامەوە گرنگە. نانا گرنگە بەلامەوە ئەوە هینا سەیری دوو فیلمی هیندیم کرد یەکێکیان هی عامر خانە ناوی دەنگەلە فیلمێکی بەناوبانگ و ئەوەیە یەکێک لەو شتانی کە زۆر زۆر سەرنجی ڕاکێشام ڕێک ئەم باسی توێ لە دەنگەلە ئامرخان کە خۆی پاڵەوانە پاڵەوانی هی زۆرانبازیە کچێکی هەیە ئەوی بیکا بە زۆرانباز بە شێوازە تەقلیدیە هیندیەکە ئەوەی بنەما نەریتیە ترادیسیۆنەیە هیندیەکە پەروەردەی ئەک زۆر سەرکەوتووە بێت لە پڕاکاچێتە هەڵبژاردەی هی هیندستانی هی ئۆڵۆمپیەوە لەوێ پیاوێکی لێیە ڕاهێنەرێکە ئەوروپیانە تەمرینی پێکە هەموو یاریەکانە دۆڕێنێ طبعا چیرۆکەکە هینە ینی فیلمەکە فیلمی بایۆگرافی ینی ڕاستەقینەیە ڕوویاوە ینی true story ئەوانەیە پێڵە لە کاکە ئەمەی تۆ ئیکەی غەڵەتە ئێمە بنەمامان هەیە بۆ ئەم مناڵە لەسەر بنەمای زۆرانبازی هی ئێمە هی ترادیسیۆنی هیندی گەورە بوو بۆیە هەتا ناشگەڕێتەوە سەر ئەوە لە ئۆڵۆمپیاتا مەدەلیای ئاڵتون بەدەست ناهێنەوە. بۆ من سەرنجڕاکێش بوو ئەمە ڕاستیەکەی ئەم فیلمێکێکە لەو فیلمانەی کە بەردەوام من بۆ قسەکردن لەسەرەوەی کە چۆن لەسەر ڕەگە نەریتیەکانی خۆت خۆت دروست دەکەی تەمەن بە موتوربەکردنی لەوەی کە تازەیە بە مێتۆدە تازەکان یعنی ڕەنگە ڕێگە ڕاستەکە بێ و لە گۆرانیشا ڕەنگە هەمان یاسا و ڕێسا بڕوا. چون چون گۆرانی بەشێکی ناو گۆرانی شیعرە. شعر وەزنی هەیە کاکە هەموومان خۆ ئەو کەسەی کە هەر پانزە کێشە عەروزەکەی عەرەبی کوردی تێنەگا عەزیز کردی ئەتوانێ بخوێنێتەوە تێبگا شعرەکە چیە بەڵێ دەی برا خۆ ئەونە قورس نییە وا مەسەن لە خۆمانمان قورس کردە لە ڕاستیە هەر بەس بگەڕێرەوە دو دوو پا بگەڕێرەوە ئەو شتەی وا جێت هێشتوێ بیتێرە لە خۆتە لە ڕاستیا حەوت ساڵە ئەم بابەتە زۆر بە بە زەقی وەکو دیراسەی من چ لە ناو زانکۆکانە چ لە ناو بابەتەکانە مەسەن بابەتە گشتیەکانە هەمووی جێماوە حەوت ساڵە بە زەقی بەرهەمەکان ئەبینین کە ئەم حاڵەتە بەرەو ئەوێ ئەڕوا کە ئیتر هەموو شتێکمان لەدەست داوە دەستمان بردوو بۆ بۆ لەبەرئەوەی ئەم بنەچایانە لێی دوور کەوتینەتۆ ئەمەوێ شتێکی ڕاستی کەم بە توخوا دکتۆر ئوستاز یاسین ئەکادیمیا ئیشی ئەمەیە خەڵک بێنێتە سەر ڕێچکە ئەسیڵێتە نەتەوەکەی خۆی چون لە هەموو عالەما هونەر لۆبیە بۆ پاراستنی نەتەوە من چوومەتە ئەمریکا دە دوانزە وڵات ڕۆشتوم گەرەکم وە پارچەیەکی مۆسیقای کلاسیک لێ بم من زۆر دەرێشی باخم زۆر دەرێشی باخم من بەڵێ زۆربەی پارچەکانی بە باشی ئەزانم نۆ سەمفۆنیاکەی بتۆڤنم زۆر لا جوانە زن پارچەی تایە کە ئەدا بەرمەکەوێ بەس من هەرچی بکەم ئەوەم پێ ناکرێ کە ئەو کردێتی ئەوە توانێ قەتارێ وەک من بخوێنێ ناتوانێ ها گەرەکمە ئەمە وەکو خۆی ڕاستکەم و کاتێکە. ئەکادیمیا دوور کەوێتەوە لە زادەی نەتەوەکەی خۆی ئەم حاڵەتە ڕوەدا کە ئێستە ڕوەدا ئەندازیارەکانمان وردە وردە لە ناو شارا خەریکە شارمان بۆ کەنە دوبەی خەریکە سلێمانی پانزە ساڵی تر نەیناسینەوە کە سلێمانی ها ئێمە لە خەتەریاتاین چۆن ئەمە حل بکەین یانی مەسەن ئەبێ بە دوای لەسەر ئاستی شخص نەوەستاوە سیستەمە باش ئەم ئەم سیستەمە زۆر گرنگە بزانین چۆن مامەڵی لەگەڵا بکەین شخص نییە مەسەن ئێستا بۆ نمونە کۆمەڵە شخصتان پێڵێم کە لە ناو تەواوی کوردستانە ئوستادن کێ وتوێتی ئەتمۆسفێرەکانی پیدرام جوان نییە؟ کێ وتێتی مامۆستا دلێر حسێن، دڵشاد سەعید، مامۆستا هێرشی عومەر ڕەزا میتۆدی دروست کردووە بۆ ئەوەی کورد چۆن گۆرانی بچنێتەوە؟ لە تەنیشت دانانی من برۆی پەیوەستی ئەم نازدارە بەستەی دروست کردووە تێکەڵی کردووە. میتۆدە میتۆد یەعنی وەکو یەکێک لە بەیسەکانی مۆسیقای کوردی ئێستا بەکارتێ. کێ وتێتی شارام نەسیم نازانێ ئەتمۆسفێری کوردی دروست کا؟ هەردی مەجید. هەردی مەجید مامۆستا هەردی مەجید خۆی مامۆسایە لە قسمی مۆسیقا ئەونە باشە ئەونە باشە ئەو بەس بەدەست ئەو سیستەمە کێشەکە سیستەمە شخص نییە بۆیە ئەبێ فریای چاکردنی سیستەمەکە بکەوین لە سیستەمەوە دەستکاری نەکرێ بۆی حاڵی بین لە یەک شخص ئەم بابەتە چارەسەر ناکە باشە بەس لەویا یەک شتێ من بەردەوام بیری لەکەمەوە ئەی شاگردیە ڕاستە سیستم گرنگە ئەتەمە ئەمە ڕەتکردنەوەی قسەکەی جەنابت نییە من زۆر زۆر دیقەتێم لە لەو سەردانانەمە کە بۆ ئێران کردوومە بەردەوام لە ئوستازانەی کە بینیومن پرسیارم لێ کردوون لە کوێوە مۆسیقا فێر بووی کە زۆر دەگمەن کەسێکیان هەیە بڵێ لە ئەکادیمیا بۆ نموونە من شاگردی فڵان لە مامۆستا شەهرامی نازڕیمان پرسیوتی من فترێکی زۆر شاگردی شەجەریان بووم یانی شاگردەکانی شەجەریان بژمێرە ئێستا ڕەنگە کاتێکی زۆرمان بوێ ینی هەر لە عەلی ڕەزای ئیفتیخاریەوە لە معتەمەدیەوە لە چوزامیانی زۆرم ڕزای و جەماعەتەکە زۆرن یانی بەس لێرە ئەمەمان نییە یعنی سا بۆ نمونە یعنی ئەمە وەکو گلەی ناڵێم بەس وەکو وەکو پێشنیارێک ئەڵێم بۆ نمونە کەسێکی وەکو کاک بەهجەت یەحیا خۆی بۆ خۆی یعنی قوتابخانەکە بە تابخانی قوتاب ئەو قوتابخانە دەروێشی ها لە هینا هاتووە یعنی ئەو زۆر مۆدێرن ئەی مامۆستا عەدنان کەریم ئەی مامۆستا عەدنان بەس ئەمانە هیچیان زۆر یارمەتی گەنجەکانێن بەس وەکو قوتا وەک نازانم هەستەکە وەکو ئوستاد مامەڵە ناکەن حەق بۆیە ئەمانە بۆ نمونە شاگردیان هەبوایە بەڕاستی یعنی بۆ نمونە گۆرانی بێژەکانمان بۆ درێژەدان ئێستا بۆ نمونە شەجەریان بۆ نمونە مامۆستای شەهرامی نازر بە شەهرامی نازری تەواو ڕێگایەکی جیاواز ینی علی ڕەزا ئیفتیخاری ڕێگایەکی جیاواز ئەگرێ یعنی نەئەکرا تۆ پێت وانە لە پاڵ سیستمەکەیە کە ئەوە سەد لە سەد لەگەڵتان کە ئەبێ ئەم سیستمە بۆ نمونە بێ عروزی تا بخوێندرێ بێ مێژووی مۆسیقای کوردی بە قوڵی تا بخوێندرێ مەقاماتی کوردی بە قوڵی تا بخوێندرێ ئەم مەقاماتەش نابێ بە تەنیا مامۆسایەک کە نۆتە ئەزانێ بیڵێتەوە بۆ نمونە ئێمە کەسێکمان هەیە بە ناوی مامۆستا بێستون نازانم مەلا بێستون جەناب ئوستازی گەورەمان. یانی بەڕاستی من چەند جار ئاگام لێ بووە کە باس لە مەقامەکە ئەڵێ مامۆستا عەلی مەردان لە ئەویا ئەیتوانی بۆ نموونە ئەم شتە بەو شێوەیەش بڵێ بەڵێ. یانی سەر بەڵێ بەڵێ. قسەکردن لە مەقام وتنی مامۆستا عەلی مەردانە یانی ئازایەتییە بەڕاستی خەتمی 67 یانی مقامەکە بەس ئەو کردیەتی مامۆستا کەسی تر بێستون نەیکردووە. تەوان هیوای تەمەن درێژی بۆ وای. خوازم ئەگەر گوێ لێ ئوستازێکی بوو. گەورەمان. ئوستازێکی زۆر بۆ نموونە کەسێکی ئاوا ئەهێنم یەک مانگ لەگەڵ تەلەبەکانا بێ بۆ نموونە سێگا ئاوایە چوزانم ئەمە بۆ نموونە سەبایە ئەمە بەم ئەمە بەم شێوەیە پێت وانییە پێویستە نەریتی شاگردیمان هەبێ؟ من من خۆم شاگردی ئوستادی گەورەم هەزار ساڵ هەزار جار خوایە ئەم دەقەیی کە من و تۆ بەیەکەوە دانیشتین و گفتوگۆ کەین و من تەسبیحاتەکەم خۆشتر بێ لە هەرچی لە خۆشترین باخەکانی بەهەشتا ئێستا کار دەرێتە سەر مامۆستا شکور خەیات سیانزە ساڵ لەگەڵ یا بووم شەش ساڵ مۆسیقام بۆ ژەنی ئەویەی لە دەمی کەفتە خوارەوە هەڵم گرت نەمێڵا یەکێک لە ئوستازە گەورەکانمان مامۆستا مامۆستا سڵاح داودەیش هەروەها بە دوای شا ئوستادانی ترمان برا گەورەکانمان مامۆستا ڕەمەزان گەرمیانی مامۆستا حوسێن عەلی قادر کەرەمی مەسەلەن بۆ منە تەواوی ئەو ئوستادانەی کە ئەکەونە هەر مۆزیک ژەنەکانمان مامۆستا چالاک فلان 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 ئەمانە برا گەورە و ئێمە وەستای ئێمن وشەی وەستا بۆ ئێمە چنینەوەی وەستایەتی لە ناو مقامە هەر بەڕاستی وەستایەتی گەرەکە تێست هەیە لە ناو ئێمە یاژن بزا گەیشتیتە لە مەرحەلەی وەستا مەسەلەن سێگایەکە داتە دەست وێژێ محەممەد بۆ نمونە هاتە کایە بۆ بەستە چڕ دوو چاوی ڕەشی نەگبەتی دەی بە دوایە بیخە سەر سەبایە نەیخەیتە سەر سەبا ئیتر تۆ نەبوویتە تەنانەت شاگردێکی باشیش نین ئاخر سێگام لە سێگام چۆن نەخێر هاتەش کایە بۆ بەستە چڕ ئێژێ لەویا بێسە بۆم بێرە خوارە بیکە حیجاز. دەردێک تەداتێ فێرتەکا بە چۆن بە عەمەلی مامەڵە لەگەڵ بابەتەکە بکەی شاگردیەت نەما بۆیە وەزعەکەمان وای لێ هات ئەو غروریەتەی کە ڕێزمێ ڕێزمێ ئەزانی ئوستادی گەورە و خۆشەویستمان من هەمیشە وتومە فەیلەسوفی کوردی مامۆستا عیرفان مستەفا پیاوێکی جوان بە ڕای من یانی زۆر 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 نازدار جوانە پیاوێکی بەدڵنیاییەوە زۆر زۆر جوانە قسەیەکی هەیە باس لەوە ئەکا هەموو زانکۆکان هەموو سەرزەمین بکەرە زانکۆ هونەرمەندێ دروست ناکا ئەم قسە قسەیەکی زۆر قوڵە ها بەدڵنیایی یعنی ئەونە هەر بەسیت نییە چون یعنی بە ئەبستراکت کردنی شتانێک کە مامەڵە لەگەڵ ڕوحاکە خەتەرەکە لەویا دەست پێکا ئێمە خەریکین ئەبستراکت دروست ئەکەین بۆ مۆسیقا لە کاتێکا مۆسیقا ئەو کەللە گەرمیەیە کە بابام لەگەڵ یاران یارانا هەیبوو ئەوە مۆسیقایە لە ڕاستیا ئەوە مۆسیقایە کە شکور خەیات دەست هێناوە بن گوێچکی تەزی ئەهاوردە گیانی بەشەرا بۆ ئێستا تەز نایەتە گیانی بەشەرا. خەریکی خوێندنەوەی یاداشتەکانی ئایشەشان بووم ڕۆحی لە هەرکات شاد شادتر بێ ئیشەڵا ئەو ژنە مەزنە ئەو ژنە کە ئەو هەموو ئازارەی چەشت یعنی ئەزانی کە مێژوەکەی ئەخوێن ئەزانی من کە گوێم لە دەنگی ئەبێ تەبعەن هەتاوەکو دوسێ ساڵ لەمەو پێشیش لە یەک زۆر بە دەگمەن لە شتێکی تێگەیشتم یعنی بەس ئێستا یانی هەموو تێکستەکانیم خۆشبەختانە بە نووسراو سوپاس بۆ ئینستیتوتی کەلەپوری کورد و هەندێک لە هینەکان کە تێکستەکانیان نووسیوەتەوە کە ئێستا تێ کاتی خۆشی کە تێی نەئەگەیشتم کە گوێم لێ ئەگر فرمێسک بە چاوما ئاتە خوارەوە. وابزانم لەوانیش دەستنووسەکانی هەیە غەڵەت نەبم. بەڵێ. یانی شیعرەکانی نووسراو کراوە. بەڵێ. لێدوان ینێکی یاسەمینی کچیم ئەخوێندەوە یاسەمین کچی ئەڵێ هیچ کاتێک گۆرانی بە دەم بە دەم ئیشی ماڵەوە گۆرانی ئەوت هیچ کاتێک ئەمزانی کە ئەو گۆرانیە تازەیە چونکە پێشتر گوێم لێ نەبوو کە وشەکانی ئەوت و گۆرانەکە و ئەگریا ینی بەس لای ئێمە ئەوە نەماوە ئەو ئەو جۆش و خرۆش و ئەو شەوقە بۆ گۆرانی دانان و بۆ مۆسیقا نەماوە ڕاستەکەی زانی مەسەلەن کاتێک کە شتێک لەسەر شتێکی ترە چنیتەوە کە بەر ڕۆحەکەوێ چون مۆسیقا کاری ڕۆحە کاری مامەڵەکردن لەگەڵ ماتریاڵا نییە، ڕاستە بەشێکی ماتریاڵ تێتە ژوورەوە، بەڵام لە کۆتاییا مامەڵەکردن لەو لەو مەسافەیە بە تایبەت کاتێک کە یەکەم جار کە یەکەم پێناسەی کە ێژە is taken from the nature ئەوە یەکەم پێناسە بەسە بۆ ئەوەی کە بزانی مامەڵەکردن لەگەڵ ڕۆحە تۆ سەیری هەورامییەکە ئەگەر دیقەتی هەورامیەکان بکەی زیاتر بەرکەوەکەوی یانی ئەو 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 ئەوەی کە ئەیکا مامەڵەکردنێکە لەگەڵ تێکەڵبوون لەگەڵ سروشتا مەسەلەن بۆ نموونە تۆ سەیری ئەو ئەسەکەی منافەسەی کەوێک ئەم دەنگە خۆشە چێ با ئینجا بۆ نمونە مەوزوعی مەسەلەن بۆ من بەشێوە ینی شتانێک کە لە وەکو وەکو میتۆی دەیدۆزیتەوە برادرانی گرافیک دیزاین و مۆشن گرافیک لەمە تێگەن دێڵەی هەیە لە ناو پرامێ پرۆ لە ناو بەناوی پرایمە پرۆ دێڵەی هەیە دێڵەی دەنگدانەوەیە با بڵێن ئیکۆیە لە لاو دەنگی هەورامیە ئیکۆ هەیە چون ئەو لە مابڵی لەگەڵ شاخا کردووە دەیتر هاتەسە گیانی وە بەس شتێک نییە مەزن خۆتی لێ لێ لادەی لە ئەکادیمیا دێڵەی تیا نییە نییە مەزن تۆ سەیرەکەی دەبەری ناکەوی مەگەر ئامێرەکان بە زۆر بێ مەزن ژیندێکی بۆ دروستکەی وەکو دیاردەی دۆبلەر نقطەیەک دروستکەی بازنە بازنە بڕۆ ئەمانە مەسەلەن تۆ سەیرەکەی کاتێک کە هونەرە بێتە بەشێک لە کاری ڕۆژانەت ئیتر تێکەڵی ڕۆحە بێ هەر وەک ئەوەی کە عایشەشان لەگەڵ ئیشکردنە ئەوەی کە عایشەشان لەگەڵ ئیشکردنە ئەیکا تازە نییە داهێنانەکەی ئەو نییە تۆ دیقەتت داوە پێنجوێنەکان لەگەڵ لەگەڵ تۆودانە تۆوەنن گەرمیانەکان لای ئێمە لەگەڵ ئیقاعی دوورینەوەیە قوڵنگەوەشاندن مەسەلەن کە مەسەلەن دەنگێک لە کاتی قوڵنگە وەشاندنەکە دەرەکەن زۆر سەیرم ئوستاد یاسین تەبعەن ئەمانە میتۆدن ئەی مەسەلەن بە بە گەیشتن پێی گەیشتوم بە بە مەسەلەن کاتێک قوڵنگەکە ئەوشێنێ هم هم یەکێکیش لە پشتۆ ئێستا کاتی کێڵانە کاتی هەراوازی خێڵانە بانگ و سەڵا هەڵەسێ لەو خەڵکە ئەڵێی ئەڵێی ڕۆژی حەشرە ئەم مۆسیقا ڕێکخەرەوەی کاری ڕۆژانەی خەڵکە بۆیە لەگەڵ ڕۆحی خەڵکا تێکەڵ بووە کاکە گیان یانی ئەمەیە کە کاتێک کە بەر ڕۆحەکەوێ عایشەشان لەگەڵ گۆرانیەکە ئەگری کە ئیشەکە خۆی ئەزانێ چیەکە ئەمە بەس تاوان هەموو قسەکانی من و تۆش ئەوە لە باتی لە بری جەنابیشت ئەڵێم مانای سفرکردن یا ڕەتکردنەوەی ئەکادیمیانی هیچ زۆر گرنگە بەس پێویستە شان بەشانی شاگردی و پەروەردە نەریتیەکە ئەکادیمیاش ئیشی خۆی بکە. من گەرەکمە بێژم هەر کاتێک کە بە ئەزموون ئەگەینە شتێ ئەکرێ بە ئەکادیمیا بۆ نموونە تیۆریەکەی ئەنیشتاین پشت بەستنە بە تیۆریەکەی نیوتن یەکەی دووبارەی ئەزموونی پێی ئەوترێ زانست ها یەکەی دووبارەی ئەزموونی پێی ئەوترێت زانست. ئەگەر ئەنجامەکە خراپ بێ هیچ نەبێ پێی گەیشتوین خراپە ئەگەر ئەنجامەکە باش بێ لە زانستی ئەندازیاریشا هەر وایە لە فیزیاشا وایە. هەمووی هەر وایە لە کۆمەڵناسیشا کە من اختصاص کاتێک کە گریمانێک دانێی لە توێژینەوەیەکا جێبەجێ نابێ و نایین مانایەوە نیە کە شتێک کە هیچت دەست نەکەوتوە شتێکی زۆر باشترە لە بەرەوەی ڕێگایەکت تاقی کردۆتەوە کە ئیتر ئەبێ بچی ڕێگای تر تاقی کەیتەوە ئەم ڕێگایەی تر ئەڵێی ئەم تاقی مەکەنەوە. لە دۆبلەرا هەزار دانە جار بابەتی لەرینەوەکە تاقی ئەکرێتەوە ئەڵێن دۆبلەر زۆر خەریکی ئەبی ئەڵێ کاکە هیچ نەبێ هەزار ڕێگەی هەزارم خەڵەتە زانست وایە یەکەی دووبارەی ئەزموونیە بۆ تێگەیشتن بەوەی کە کامیانە ڕاستە کەس یعنی ئەوەی کامیانە تا وا ڕاستە قسەکە ئەمێ ئەکادیمیا ڕاستە ئەکادیمیا ڕاستە بەڵام تۆ مامەڵەکردن لەگەڵ کەیسا زۆر میمە بۆچی ئەفریقیەک ئەتوانێ لە ئەو ئاوە لە کوالیتی خراپە بخواتەوە کاتێک کە ئینگلیزێک بیخواتەوە ئەیکوژێ ئەیکوژێ بۆ adaptation ە بژیت ئەوەی کە پێت natural selection ڕێک وایە کەواتە ئەکادیمیا بێن adaptation بکات لەگەڵ دۆخی نەتەوەکەی لەگەڵ base ەکە ئەی چۆن؟ لەگەڵ بنەچەکە ئەی لەگەڵ چۆن؟ ڕەسەنەکە original باشە بەس با پرسیارێکی ترت لێ بکەم پێت وا نییە گەنجەکانی ئێستا بە نووسەریانەوە بە هونەرمەندیانەوە بە گۆرانیبێژەکانیانەوە ئەو لەحزەیەی کە مامەڵە لەگەڵ بەرهەمێکیا کە یەکسەر خەیاڵی لای view و لایک و ئەوەیە کە تا چەند ئەچێتە ناو خەڵکەوە بۆیە زۆر گرنگە بەلایانەوە یانی ئێستا یانی حەتە من یەکێک لەو گۆرانیبێژانە پێم وتم بۆچی ئەوەنە لایک و view ت بەلاوە گرنگە وتم ئێستا من بەرنامەیەک هەیە لەگەڵ مامۆستا مەسەری خالقیا کردوومە بەس لە هینەکەی خۆم هەیە لە channel ەکەی خۆم هەیە لە تیوب هەتا ئێستا 975 view ی هەیە لە کۆتایی نەک دڵتەنگ نابم پێ نەک دڵتەنگ نابم ئەسڵەن من زۆر پێ باش ئەسڵەن هەر بە شانازی یعنی نەک ئەوەی کە من حەزەکەم بگەم بە زۆر ئێستا یەکێک لە شانازیەکانی من لێرە لە ڤین پۆدکاست وەکە ئەوەی کە قبوڵم کرد زۆر professional ینی ئەمە ئەمە نەبێ بە مجاملە بۆیە ینی واکەن کە دەنگی من لەگەڵ جدیەتی و لەگەڵ ئیتر نازانم ینی خۆم ڕەنگە لای خەڵکی تروانەکەم ئێوە ئەگا بە زۆرترین خەڵک بەڵێ بەس یعنی من چاوپێکەوتێکم لەگەڵ مامۆستا مەسەری خالقیا کردووە زۆر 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 نازدارە بەڕاستی مامۆستا مەسەری خالقی جارێکی گەرێک کە تۆر بۆ ڕەسەکردنیش بە ئاسانی دەست من بەرنامەم لەگەڵ کردووە بەس وتم بەلامەوە گرفت نییە تۆ بۆچی ئەوەنە بەلاتەوە گرفتە یعنی کە ئەگەر بۆ نمونە 100 هزار کەس ئەم شتە نەبینن بۆ تۆ هینە پاشتریش view یعنی هەڵخەڵەتێنەرە لەوانی ئەم view بەس تەنیا کلیککردنێک بە بینیومانە دوای لامان بردووە بەس قوڵ مامەڵەمان لەگەڵا نەکرد ئەنجام مامەڵە لە یەکێکیش لەو شتا یەکێک لەو شتانی کە ئەمە گەنجەکانی لێ ئاگادار کەمەوە بریتییە لە مەسەلەی هین مەسەلەی ناوبانگ لە ئاستی ئاسۆیی لەگەڵ ئاستی شاقۆڵیە ئێستا خەڵکمان هەیە زۆر زۆر لە ئاستی ئاسۆیا زۆر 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 ناسراوە سەدان هەزار کەس ئەیناسن بەس لەسەر ئاستی شاقۆڵی بەر دە کەس نەکەوتووە باشە ئەسا من خۆم یەکێکم لەوانەی زۆر ئیش لەسەر ئەوە کەم کە تا چەند لە ئاستی ژمارەیە لە ڕوای لە ڕووی quantity یەوە تا چەند خەڵک ئەم ناسێ لە ڕووی quality شەوە بەرکەوتنەکەم کە بەر ئەوانی دیکەکەی بڵێن یان نەک ئەوەی کە بڵێن خۆم هەر خۆم خۆم هەر تەبیعەتم وایە یعنی قوڵ لەگەڵ ئەم کەسانە مامەڵەکەم بۆ من هاوڕێکی فەیسبوک بە تەنیا بریتی نییە لە داتایەک بریتیە لە مرۆڤێک کە کاتێک کە لایکێکم بۆ دائەنێ کە دڵێکم بۆ دانێ ئەزانم لە پشتەوە ئیحساسێک هەیە بۆیە کە لە دەرەوە ئەیبینم حەزەکەم بزانم چۆن بیرەکاتەوە چ شتێکی منی بەدڵە چی منی بەدڵ نییە پێت وا نییە گەنجەکان کە ئیتر ئەبێ زۆر بیر لەو بکەنەوە ئیشەکە خۆی ڕازی ئەکا یەکەم دووەم چواردەورەکەی ئەوەی کە نزیکن قوڵن لەگەڵ یا قوڵ مامەڵەی لەگەڵاکەن و لە پەیوەندیان لەگەڵ ڕازی ئەکەن یا ڕازی ناکەن پێت وا نییە یەکێک لە هۆکارەکانی سادەیی و تەنک و تیواڵی ئەو بەرهەمانەی کە دێنە دەر هۆکارەکەی ئەم بیرکردنەوە پێشوەختەیە؟ تەبعەن یەکێک لە تەحقیق ئەوەیە ئەمە یەک ئەم بابەتە زۆر فرە ڕەهەندە کاک یاسین ئوستازی گەورە ئێمە بێ شتێک هەیە زۆر بە وردی لەگەڵیان مامەڵە بکەین بابەتی تۆ هەموومان ئەزانین مەسەلەن کاتێک کە ئیشێکەکەین جارێ تێستی society یەکەین بزانین مجتمع چۆن بیرەکاتەوە مەسەلەن لە ناحی کۆمەڵناسیەوە بزانین چۆن بیرەکەنەوە و ڕەوشی مەسەلەن ڕەوشی ئەو مەوسمەی کە تیایین مەسەلەن ئێستا کە دنیا دنیای scroll down ە و پوچگەراییە و کاپیتالیزمە و یەک و دوو و سێ و چوار و پێنج و شەن بێ بەهایشتەوە ئەمانە دەقێکی باخت بیرە خەمەوە تامان باخە تاکو ئەو کۆتایانەش کە کە پێی وابوو ینی بەشێکە لە پەیامی خوای بتۆڤنیش هەر پێی وابوو. مۆزارتیش هەموویان مۆزارت هەر خۆی ئەمادیۆس یانی خۆشەویستی خوا جا زۆر عاشقیم تەوان جا باخ قسەیەکی زۆرینە بۆ من زۆر ئەساس هەر کاکە من بە پشت بەستن بە قسەکەی باخ محەممەد گەرمیانی بۆی بزانن بزان با خەڵێک شتێک ها لە ناو لە ناوەوە تا بێڵە با ئەوە خۆی قسە بکە براکەم گەرەکتەوە قسە بکە ئەمە محەممەد گەرمیانی ئاوا قساکە یعنی ئێستا من پرەنسیپەکەی باخم جێبەجێ کردو بەس ها من قسەیەکم کرد زۆر یانسن زۆر هەستم کرد وەز خەڵکەکەی کردە لەتەوە چونکە ڕاستیا من هاتوو مۆسیقا ڕێکخەمەوە نهاتمەوە بۆی تەفرەقە دروستکەم کاتێکە من گەرەکمە مریش یەکەی مریش بکە کورە چوکە مریشک من چاوەڕێکەم ئەم یەلکە بچوکەی مریشک خۆشە تاوەی تا چوکە ئەگەر بم گەرە گەلکەی قاز بخۆم خۆم ئەچم یەلکەی قاز ئەخۆم و ئەمە ئەوە ناگەیەنێ قاز لە مریشک باشترە گۆرانە برایم لە کتێبەکەیا شتێکی باس کردووە لە باسی ئیڤۆلوشنە پێم وابێ داروین و بنەچەی مرۆڤ بەڵێ بخوێنمە تۆ کتێبەکەی دوایش لە جیهانی ئەگەرەکانی شاباسی شتێکی کردووە زۆر لەو مەسافە قسەی کاڵێ ئێمە ئەزانین کە گورگ و سەگ ئامۆزای یەکن بەس ئەمەوە ناگەینە گورگ لە سەگ باشترە کەواتە هەر یەکەیان شتێکن ئەمە بە نسبەتی مۆسیقاوە گەر تەشبیه نەبێ مەسەلەن کۆتر و گوختیەک و کۆترێک و یا کەریمیەک ئامۆزای یەکن بەس ئەوە ناگەیەنێ کە مەسەلەن بۆ نمونە ئەمیان لەو باشترە ئەو لەو باشتر باشتر بەچی پێوەرێ کاکە پێوەری باشبوون چییە ئێمە دەبێت بگەڕێینەوە بۆ شتەکان بۆی مەعریفە بێتە کایەوە ناسیۆنالیزمی مەعریفی لە دەست نایەڵێ بگەین ئەگەر دەست نەبەی بۆ ناسیۆنالیزمی مەعریفی ناگەیتە ئەمە کاک مامۆستا یاسین ڕاست بەرهەمێک دروست ئەکرێ بیرنەوە نەکراوەکەوە نەکراوەتەوە مجتەمەعەکە چی گەرەکە عەفوەن ئاسایی ببورە مینەکە چی گەرەکە مجتەمەعەکە چی گەرەکە بێ تەزبیحەکە ناتوانم نا نا قسەم بۆ نایە بەس سەیرەکەی ناگاتە ئەوەی کە مجتەمەعەکە چی گەرەکە ئەمە خەلەلەکە ئەمەیە خامەس دروست بوون ڕۆشتنی بەرهەمەکار ئەمە تا مەسەلەن من پێتەڵێم مەسەلەن بۆ نمونە من وتومە خۆ من تا ئێستا بەرهەمی تۆمارکراوم دوو بەرهەمەیە بۆ شینگێڕیە چونکە من 183 ئاوازی ئاوازی شینگێڕی لە کوردا کۆم کردوێتەوە خەت بۆ خەت ئەم سەری کوردستان بۆ ئەو سەر 883 دانم کۆ کردوێتەوە هەر کورد خەریکی ئاوازە شینگێڕەکانی بێ نیو ساڵی پێچێ بەس بۆی کە بزا بەس بیدۆزێتەوە دوایی تۆ سەگ تۆ بەس لە شینگێڕیا وابی ئەی لە خۆشیە توازای کورد بەس شش خۆشی هەیە ئەی لە خۆشیە خۆشیە زۆر هین ئەی لە کورد لە چاپێک لە کتێبێکا بوو هاوڕێم کاک هێمن شەریف تەرجەمەی کردبوو پێم وابێ بە پێی چکە زۆر دەمێکە ینی نەوەی نەوە 2000 و ئەوانەیە لە چاپێکوتەکە شەجریان ئەڵێ گەر مۆسیقای کوردی و گۆرانی کوردی نەبوایە مۆسیقای ئێرانی ئەوانە جگە لەش ئەبوو بە پارچێک لە شین و شەپۆڕ و خوا با پشتگیریەکی قسەکە بکەم وا پێم وابێ وایە بڕۆن بۆ چونکە زۆر کەم لە ئازەری و لە فارسی و لە ئەوانی تریشا هەتا لە عەرەبی خوارەوە یەحواز و ئەوانە هەمووی زۆری مۆسیقایەکی خاو مۆسیقایەکی ناڵێم ناشرینە ئەوەش چونکە جوانە ئەو مۆسیقای من خۆم ڕەهەندی غەمگینی و غەم غەمئەنگێزی لە شەجەریانا زۆر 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 حەزم لێتی ڕاستەکەی بەڵام کامکاران دیاردەیەکی تایبەتە لایە وانە؟ با با من شتێک بڵێم کاک یاسین کورد بۆ هەموو کەیسێک گۆرانی هەیە کورە ئەمە زۆر مشکیلەیە ئاخر تۆ ئینسان نابێ بیری لێ نەکاتەوە گەنم درەوەکەی گۆرانیت هەیە ژن تێری گۆرانیت هەیە ژن تەڵاقەکەی گۆرانیت هەیە ئەمە خراپن نامەس باش و خراپیشی تایە بۆ مناڵ مەسەلەن بۆ نمونە بارانەوارەیەک هەلاران و مەلاران تێ داواکاریت هەیە چیتە داوای ژن تەڵەبێتەکانت مامۆسا خەلە دەرزی پێمانێژێ سەد کوڕی گەنجم لێت دەوێ جا کوڕی 14 ساڵ مەسەلەن سەد ئەسپی شێتم لێ داوێ مەسەلەن دوایەوە سەد کچی گەنجم لێ داوێ جا کچی 14 ساڵوان ئەی ئەمەندەم داوێ لە مەجنوون خودا وای نووسیوە ئەمە گەرەکێتی داوای مارەی بکە لە بە پێدانی کچ بە لەیلێ بە مەجنوون ئەم چیرۆکە لە نەتەوەی هیچ نەتەوەیەکان نییە کاکە چیرۆکی بە مارە بڕینەکەت لە پێدان و داواکارێک یعنی تۆ بۆ هەموو شتێک گۆرانی تێ کەست ئەمرێ گۆرانی تێ مەسن بۆ نمونە لە ناو لوڕەکانە کە بنەچەی کوردن ئەوانیش کوردی ڕەسەنن باشە مەسەن بۆ نمونە کورە هەموومان کوردی ڕەسەنی هەموو ئەوەرێکی برادەرەکەی هەورامی کوردە لە کورتم کاکە هەموومان کوردی بەخاتری خوا. ڕەسەنین بەزیترەوە جیاوازی دیمۆگرافی وانە وای کردووە هینمان زاراوە دیالکتیکمان لێکتر جیاواز بێ کە ئەوەش نیعمەتە ئێمە بە غەڵەتی گەشتوین کاکە نیعمەتێکی زۆر زۆر من لە ڕێگەی هونەرەوە شاوە بە پاوەتە وەسمە قەیەکۆ بە هونەر بە هونەر کاکە مەعقول نییە واجای غوڵامان گیان یار داود ئاما پیر داود چیەکە لە ناو زیدەکانە کاکە. کورە مان ئەگەر قەومی یەک نەبن چین؟ ئەم شخصیتانە کە یەکشتن تۆ نەبێ مەسەلەن تۆ خۆ بێ ئینسان تۆزێک گوریا بێ یاری هیچ ماقول نییە تۆ پێت بوترێ وە گڵاسە بێژی چۆن گڵاسە ئێ کورە کاکەوە کەرەستەیەکە بۆ گواستنەوەیەکی ئاو لە عەرزەوە بۆ ناو دەمت یانی تۆ تەیارەیە بۆ تی ناگەی یانی مەسەلەن ئێ ئەوە لە هونەرەکە زۆر بە ئاسانی پێگەی کە لە کوێ ئێمە قەوم و قیل کورد بۆ هەموو شتێک گۆرانی هەیە گەرەکتە لە چیا گۆرانی نەوێ یەک شتم هەر کەیسێک بە جووتەکە گۆرانی گەڕیان نازانم هین ڕیتمی شینە جا من با پێ بڵێم سن بۆ من یەکێک لەوانە یەکێک لەو ئامێرانەی کە لەناو ئێستە فارسەکان بە هەڵپەڕین و بە هینیشەوە هەردووکی بە مەقامیشەوە چون لە ڕاستیا هەڵپەرکێ خۆی مەراسیمێکی جەنگیە جەنگیە. کە پاکوت ناڕێ لەسەر ئەسپی جەنگیەکە دانەیەک هین هەیە دانەیەک ئامێر هەیە بە دوو دار لێدرێ پێ وترێ کۆسە ئەمە لە پشتی جەنگەکە دانرێ مۆراڵی جەنگە لێدرێ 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 بۆی کە شەڕەکە خۆش کات و لە دەوری هەڵەپەنرێ و نەشیتی نەوتێ تەمان ئەم ئەسپە کە ئەکەوێ ئەگەر کۆسە لێدەر بمرێ بمرێ کۆسی جەنگەکە ئەکەوێ مۆراڵی جەنگەکە فڵان کەس کۆسی کەوتووە مەعقول نییە ئەم ئامێرە لە ناو کوردا بە ڕەچەڵەک بە زمان بە هین هەمووی تێ فارس بڵێ منە ئیشی لەسەر ناکەی ئەی بە بێگومان ئەو برادەرە پیاوێکی دیارە لە مۆزوعی تۆپان و ئەوانە باسی تۆپی پێ وتی گۆڵت گۆڵ ناکەی گۆڵت لێکرێ دەی برا واسە گۆڵ ناکەی گۆڵت لێکرێ نای چاکی ناکەی چارەسەری ناکەی بە شەجریان ئەوەی کەوتوێتی سە لە سەد ڕاستە منەت بم بۆ کوێ بم بۆ یەکێ لە متحەفەکان تەمەن کاک یاسین من ئەندامی چوار متحەفم لە عالەما ئێستا حالیەن جگە لەوەی کە ئەندامی جینۆسایدی عالەمیشم بۆ جینۆسایدەوانە یەکی لەو متحەفانەی کە ڕۆیشتم متحەفەکەی نیوارک بوو مۆرەکەی پێوەیە 1853 بارکۆدەکەشی ئەگەر ڕۆژێک کە ویستان 31 142 00 778 0 656 ئەم بارکۆدە لێدەن بۆتان ئێنێ بەیت مقامی عێراق لە ساڵی 1903 لە ساڵی 1921 کە تۆمار کراوە لە 61 چاپی چوارەمێتی نۆ کەسە حوتی کوردە واو بابا یانی مەسەن تۆ بێت تێبگەی لەمە بۆ مەسەلەن هەن بە حساب عێراقیەکان ئوستازی مەقامی عەرەبی و ئەم کتێبە زانین لەسەری چی نووسراوە مقاماتی عێراقی مقاماتی عێراقی بەڕێ ئێوە بەڕێ ئێوە ناوی ناوی چی تیاابێ مقام بێژەکانی کە عمر گوڵە ئەخر عمر گوڵە بۆ عەرەبیە کاک بەختیار لاوک سێ ڕەنگ شەهناز شەهناز بۆچی عەرەبیە کاک مەسەن ئێمە بەس یەکێک لەو لەو ناوانەی تر گوڵگوڵی گوڵگوڵی بۆ ئێمە سۆزی گوڵگوڵیمانەیە سۆز خۆزگەم بۆ ڕۆژەی تۆی بە من ناسان شێخ فڵان کەس خۆش بێ بۆ دەروێشەکان بەیتەکەی چییە مەسەلەن شێ حەسەن پێغەمەر یارو بێ خوای عالەم ماگەدارو بێ بە کوێری دوژمن تاریقەت تاه قیامەت بازارو بێ گوڵگوڵیە باشە بۆچی ئەمە لە ناو عەرەبا بۆچی عەرەبە لەو فتری پێشوا دیکۆمێنتاریەک کە یەکێک لە خوێندکارەکانی من دروست کرد بەسەر موجیلا بوو بەڵێ یانی ئەوە تازەترین ئەوان زۆر تازە بوو کە من ڕاستەکەی یەکەم جار بوو بەری کەوم و ئەوانە کە چۆن ئەوە هی ئێمەیە کە چی سەیرەکەی خەڵک بردوێتی و یەکێک لە هەر یەکێک لەو بەیت مقامانە کە مەجیدە ئێوە شارباژاڕی نێوە بەڵێ من شارباژ ئێوەش دال ناخوێنەوە ئێوەش دال ناخوێن منداڵ مناڵ بەغا بەغداد وایە تەمەن مجید مجیدە یعنی مجیدە دایکی داوێیە و قەومەکەی دیارە و 1802 لە دایک بوو و 1882 عەمر خوای کردە 1881 عەمر خوای کردە مجید دوای مجید لەنرێ کتێبەکەی دراسات مغنن عراقیە حەزەکەم سەیری کەن شتێکی تیا نووسراوە زۆر سەیرە دەقەکەی دەقیق دەقیق بڵێ ئین بێ دوور و درێژ نووسراوە کورتەکەی لە ئەخیرۆ نووسراوە پێم وابێ ئەمە دادە هەوار کردێ هین کردێ بەڵگە فیلمێک پێم وابێ دادە هەوار کردی ئەڵێ چی ئەڵێ ئەڵێ قام بالنقل عدد المقامات من كركوك من كفري إلى البغداد كالمقام غيرها مقام التي كان أبرزها مقام مجلة قارئ الذي ابترك قارئ المقام مجي وسمي هذا المقام المدبي من درجات المقامات العراقية مادمی هەموو شەرق لەوسەتەی خوێنێ وەرە مجیلا بێ یعنی تۆ ئیشت لەسەر ئەمانە نەکردەوە. ئوستاد یاسین کاتێک ئاڵێم کە ئەکادیمیا بێ بگەڕێتەوە بۆ ڕەسەنترین توخمەکانی کورد تۆ ئێستا خەڵکە ڕێ حیجاز دیوان وایە مەسەن بۆ منە لەباتی ئەوەی دای ڕێژیتەوە بۆی بنووسی بۆی بنووسی مەسەن بۆ منە مەسەن لە بادام غەمە تێر کە منی جنوی جگەر سووتاو بۆ نووسی دیوان ئێوە خۆی مجلایە خۆی ئێ خۆی بۆچی لایە کاک مەسەن بۆ یەکێک لەوانە سۆزناک هەموو دەستنووسەکانی کورد نووسراوە سۆز ناخ ئێ بۆ ئەنووسی سۆزناک مەسەن ئەمە بچووکترین حاڵەتەکان ئەمە ئێ بۆ ئەڕۆی لە تورکەکە وەریەگری باشە باز لەسەر مەقامەکان من زۆر جاریانی گوێم لە لەوە بۆ کە ئەو مەقامانە بنەچیان کوردیە و هەر ناوەکانیان خۆی بوو لەگەڵ هاوڕێکا مناقەشەمان بوو تەمان ئەو بیرکردنەوەی کوردانە نییە زیاتر ئینتەرناسیۆناڵ و ئەوانەیە ئەو پێی وایە کە ئەو مەقامانە هەمووی مشتەرەکن و ناکرێت ئێمە خۆمیان خۆمانیان بکەین بە خاوەن ئەوانە بەس وتم یانی ناوەکان یانی ناوەکان یانی سا بۆ نمونە دارا ناوێکی کوردی ینی بۆ هۆشمەند بۆ نمونە لە هیچ نەتەوەیەکی ترا نایبینیت یانی لێ بووەتەوە یانی بۆ نمونە ئەم ناوانە بۆ نمونە سێگا بۆ نمونە هەرێکێک لەو ناوانە دەشتە نازانم چی هەموویان یانی لە ناو قەومەکانی ترا نایبینی تۆ لەو لەو خۆ بە خاوەندارێتی کردنەیە یانی هەندێک خەڵک پێیان وایە ئەمە جۆرێکە لە فاشیزم و ناسیۆنالیزمی هی ناوچەیی و ئەوانە یانی تا چەند پێت وایە کە ئەو مەقامانە مەقامە خۆرهەڵاتیانە بنەچەکەیان کوردییە و تا چەند ئەتوانین بیسەلمێنین کە ئەوانە کوردین؟ تەبعەن هەندێک کەس هەیە پێی وایە کە بابەتەکە بکرێتە گڵۆباڵیزم و نازانم چی ئەو شتانە ئەوە هەر هەیە بەڵام خەڵکێک هەیە هەر گاڵتەی بە بابەتەکە دێت یعنی من خەڵکێک هەیە ئاگەدارم هەڵێ چ زەرورە ئێمە سۆزناخ بێ یا سۆزناک بێ ئیتمۆلۆژیە چۆن کێ شەهادەی پێداوی بێ زەحمەت ئەمەسە من گومانەکەم من کە لەوەی کە توێژەرم و paper م لە جیهانە هەیە گومانەکەم بەڵێ تۆ کێ شەهادەی پێداوی پێت وایە ئیتمۆلۆژی گرنگ نییە؟ حەی ئابێ خوارەوە باوە بێت تۆ جارێ خۆتە بێت داد داد نشێنی پەروەردە بکری ڕاست ئەمە های لە خەتەریاتە ئەمە ئەگەر وابێت تۆ چونکە تەلەبا لە ژێر دەستە ڕاست ئەمە زۆر وریابی مەسەن خەڵکێکەی لە ئاستی زۆر بەرزە ئەم جۆرە لێدوانانادا ئێژێ وەڵا چی گرنگێکی چۆن مۆرفۆلۆژی گرنگ نییە یانی چی گرنگ نییە ئەیتر بۆ زانستە بۆ زانستە کاک یاسیر خێرە بەم زۆر نابێ خۆ تۆ چوو خۆمە ئەو بابەتانە لەبەر ئەوەی بە ئاسانی خۆتی لێ ڕزگارکەی بێژی کاکە گیان هیچ نییە ئیتر ڕزگارتە بێ من زەلام هەیە ئێژێ کورد مقامی نییە ئیتاوە خۆی ڕزگار کردووە ئێوە حاڵە منی تیام 24 ساعت خۆ خەریکی کتێب و خوێندنەوە و دەستنووس و دەق و بێرە و بێرە ڕزگاری بۆ تەواو ئیسراحەتە حاڵی حاڵی منی نییە من شەشە ڕۆم بۆ یش تێمەوە بە هەزار حاڵ بە فریای ماڵ و مناڵ و بە فریای جیمەکەم ئەکەوم وەرە لەسەر کتێب دانیشە دەنگ بێرە سەدهەزار سەعات دەنگی کوردی مەیە وەرە گوێ بێ خەمبان یەک سدوەکە بۆی بە سەریعی بڕوا بزانم چییە و چی نییە بۆی هینەکانی وەرگرم کەیسەکانی وەرگرم ئیسراحەتە بۆ خۆی ئەڵێ نیەتی و تەواو بەڵام کاتێک کە من لام وایە کورد گوڵێکی جوانە هەر کەسێک بۆی هەیە بۆنی کا بەس بۆی نییە گوڵەکە ببڕێ و ببا. زۆر جوان. قسەی من لەسەر ئەوەیە بە گڵۆباڵیزمەکردنی ئەم مقامانە ئۆکەی من لەسەری ڕازیم بەس بڕینی مقامەکە نابێ کاکە گیان تۆ بتەوێ و نەتەوێ ئەم ناوانە ناوی کوردین کوردی ڕاست ئەڕواتە مسر ناوێکیان لێناوە بوون بۆ ئێڵی ناوەکە بگۆڕێ لە کاتێکا خۆی هەر بە دەستنووسەکە خۆی لەسەری نووسراوە ئەمە لە فڵاشت گۆڕینی ناوی شارەکان لەگەڵ ناوی مقامەکانە دەستنووسیش عوسمانیم هەیە مۆر کراوە تۆ چۆن ئەڕۆی دەست لە دوای دەست نووسەکە ناوێ گۆڕاوە بۆ وادانە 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 ناوێ گۆڕاوە لە سۆزناخەوە گۆڕاوە بۆ سۆزناک بۆ ئەڕۆی سۆزناکەکە تێری بۆ ئەڕۆی ئەم بەکار تێری ئیتر کاتێک کە وتت قەرەداک وتت قەرەداک تورکاندوتە مەست مەجالی تیا نیە بەس وتت قەرەداخ هەر تۆزێ باشترە خۆ چەنە قەرەکەش هەر ینەکە بەس کە وتت قەرەبۆڵاخ مەرحەلەیەک باشترە وەک ئەوەی کە بێژی قەرەبۆڵاک ئیتر تەواو تر لەوە سەد لە سەد تورکاندوتە. خەرکە خەرک ئەڵێ کەرەبۆڵاکیش ئەیکا بە کەریش. جا بۆیە ئەو من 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 ئەو ئەو بابەتە بۆ ئەو بابەتە بۆ من نەحێڵی سوورە من سازش لەسەر مەوزوعێکی کوردی ناکەم کاک یاسین فەرمانی برام چاوی ڕاستمە فەرمانی برام بێژێ لەسەر مەوزوعێکی کوردی دەست هەڵنا هەڵبگرێ مەنعی ئەویشەکەم قەزیەی من مانع الجمع هی ئەو نییە بەس بابەتەکە بابەتێکی نەتەوەییە بۆ خۆی قساکە ئەبێ بێ بگەڕێتەوە جارێ لە ئوستادانی ئێمە جارێ مۆڵەت وەرگێ اینجا ڕای ئازاد شتێکی ترە بەڵام قسەکردن لەسەر پەرت و بڵاوکردنی فەرەنگی نەتەوەیەک ڕێک هێڵی سوورە. هەر ئەسڵەن هەر کەسێک وای وتبێ هەر ئەسڵەن وەک مۆسیقی قسە بکەم وەکو توێژەرێکی مۆسیقی قسە بکەم هەر ڕەئەکەی بەلای ئێمە هەر ڕە نییە ئەسڵەنەوە و قبوڵمانیشە وەکو گوڵێک بۆن وەکو گوڵێک بۆن بکرێ بچێتە ناوچەکانی تر هەموو هەنگیەکەتانی بۆ هەنگوینی لێ دروستکە بەس بڕینی خراپ بەڵێ کەسێکی وەکو سامی یوسف بۆ نمونە چەند گۆرانی کوردی وەرگرتووە بۆ نمونە لە ئوستازێکی ئەو کوڕەی خۆمان یعنی هەتا بانگی کرد بە ڕێز خۆشە مامەڵەکردن بەو شێوەیە ئاماژەشی پێداوە ماوەز ئاوازێکی کوردیە عەزیزی کاک مامۆستا پەیامی عەزیزی یانی دەنگێکە لە دەنگە جوانەکان و ئاوازدانەرێکی باشە ینی بانگی کرد بەخۆی و بانگی کرد و گۆرانەکەی وتەوە بە کوردی و لە چەند شوێن ینی باسی کرد کە ئەم گۆرانە گۆرانێکی کوردیە و ئەش ینی ئەوەشی کە تەماشام کرد دوسێ شوێن لە چاپێکوتنا بینیمە باز لەوە کە لە لە باشترین گۆرانیەکانیەتی و زۆر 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 زۆریش چوو یعنی ئێمە کێشەمان لەگەڵانێ بەس کێشەکە لا تۆ وشەکەی بکەی بە تورکی ناوکەی بکەی بە تورکی بیکەی بە عەربی و دواجار بڵێی ئەمە هی من لە ئەسڵا هی باو و باپیری من بۆ کە واش نییە. ئەمە جگە لەوەش دێتە ناو ئەکادیمیەکانەوە کەس نییە چارەسەری کا ئەمە کێشەی هاتنە ناو ئەکادیمیاوە هات ڕێگەدان بەم بەم جۆرە هینانە بە فلتەرێکی نەبوو لە مەوزوعی شاگرد و وەستایە ئەمە یەکێکە لە کێشەکانی کاتێ بە فلتەری شاگرد و وەستایە تێنا بەڕێ چێتە ناو ئەکادیمیەوە ئەم حاڵەتە قەومێت چون ئەو توێژینانەوەی کە هەیە لە لە ئەکادیمیاکانە زیاتر توێژینەوەی غەربین تا توێژینەوەی کوردی ڕاستە. بەداخەوە. باشە یەکێک لەو ئاڵنگاریانەی لە بەردەممانایە بە تایبەتی بۆ نەوە نوێکانمان دوای بەڵێ. 2000 یانی ئەوانەی کە ئەچنە نەوەی زێد و ئەلفا و ئەمانەوە ئەوەیە کە چۆن بە کوالێتیەکی زۆر بەرز ئەم هونەرە ڕەسەنەیان پێ بگا چونکە ئەوان بۆ نمونە بەر هونەرێکی پان و پۆڕی هی فارسی عەرەبی ئینگلیزی بە تایبەتی ئینگلی ئەوانەی کە لە مەکتەبە لە مەکتەبە ئەهلیەکانە بە تایبەتی ئینگلیزیان خوێن و ئەوانە ینی ینی ئەو بەر شاکیراکەوێ بەو هەموو ئاست بەرزی و کوالێتی بەرزە و بەس ڕێهانا بەر ترافیس سکۆت چکان چوزانم ینی هەرێکێک لەو تایلەر سویفتە چوزانم ینی هەرێکێک لەو گۆرانی بێژانە حتا مایکل جاکسنیش کە ئەگەڕنەوە مایکل جاکسن سەیرەکەی ینی ئێمە بە سەیرەکەی کە گوێ لە مامۆستا شکر خەیاتەگری کە گوێ لە مامۆستا عەلی مەردانەگری کە حتا گوێ لە مامۆستا مەسەری خالقەگری کە ڕەنگە چانسی لە ئەوانی دیکە باشتر بێ سەیرەکەم گۆرانیە زۆر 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 باش مامۆستا حەسەن زیرەک بەشێکی زۆر زۆر لە بەرهەمەکانی یعنی چەند ئەو ئوستازە گەورەیەمان چەند گەورەیە ینی کە سەیرەکەی بە کۆمەڵێک ئامێری زۆر سادەوە بە یعنی بە تۆمارکردنێکی زۆر خراپەوە نی پێ دوانیە ئەمە دیوارێکە لە بینی نەوە تازەکان بە تایبەتی دوای 2000 و لەگەڵ ئەو ئوستازە گەورانەیا چونکە باوەڕ ناکەم یانی دڵنیام حەسەن زیرەک یانی خۆتە زانی لە هەموو شتێکا داهێنەر من گۆرانی گۆرانیم گوێ لێ بووە کە یانی لە بنەمای جازی تیا یانی گۆرانی بنەمای پاپ میوزیکی تیا یانی خۆ ئەبار بە دیۆکاینەکەی سێرەکەی سەرنجڕاکێش هەندێکی ڕەنگە بچێتە ڕاپ و ئەوانە ینی باشە بەس بۆچی ناگا ئەمە ینی پێدوانی هۆکارەکە کوالێتی و ینی پێدوانی ئەوەی کە پێی ئەوترێ ریمێکس و سەر لە نوێ داڕشتنەوە و پێشکەش کردنەوەی یانی چە من پێشتر ڕەخنەم لەوە گرت وتم گەنج گۆرانی بێژە گەنجەکان هەر لەسەر ئەو میراتە ئەژین بەس پێت وانییە سەر لە نوێ دروست کردنەوەی بە شێوازێکی مۆدێرنانە بۆی بگا بە ئەم گەنجانە کارێکی دروستە چۆن دروست و شێوا دروستترین شێوازیشی کامەیە گەر پێم سەیرکە دکتۆر یاسین من با شتێکی وەکو خۆی قسە بکەم مەسەلەن ئێمە ئەبێ بزانین چۆن دروستە چۆن دروستە زۆر زەرورە بەڵێ. ئا تۆ بەدوای ئەو وەڵامە تۆ ئەگەڕێ. پێت دروستە ئا تەواو ئا ئەمە ئا پێ دروستە بەس تەواو بەس چۆن چۆن چۆنێتەکە گرنگە چۆنایەتی مەسەن چۆنایەتی زۆر گرنگە ئێمە تەبعەن چینەکانی هونەرمەند بۆ من بۆتە سێ چینۆ سێ چینمان هەیە مەسەن چینێکمان هەیە هەر لە کۆنیش ئاوا بووە چینی ئاغاکان مەسەلەن چینی ناو تەکیە و جەماعەتەکەی شێخوینەکان چینی خەڵک چینی عەوام باڵێ هونەر لە ئێستەیا لە ناو چینی عەواما زۆر باڵاترە تا چینە چینی ئاغایەکان ئەوانەی کە چینی ئاغان مەسەلەن کەمتر تووشی کێشا بن کەمتر تووشی گرفتە بن کەمتر تووشی مەسافاتی بەربەستە بن بەربەستیان کەمترە بەربەستیان کەمترە چون هونەر ئەوەیە کە تێتە دەرەوە وەکو خۆی بێتە دەرەوە نەک ئەوەی دەستکاری بکرێ هین بکرێ ئەوانە چۆن ئەتمۆسفێر لە هەموو عالەما ئێستا بابەتە باشە ئەگەر ئەتمۆسفێرەکە بە شێوازێ دروست بکرێت کە ڕێنوێنی مامکا بێژێ ئەوەسا قبوڵە تەنانەت بڕواتە حاڵەتی سەمفۆنیشۆ زۆر زۆر گرنگە وەکو soft power ێک بیدەینە دەرەوە بۆ ئەوەی میلۆدی کوردی بچێتە ناو جیهانەوە ئەمە یەکێکە لە ڕێگە زۆر زۆر باشەکان من لەگەڵیان حەسەن زیرەک بێنە بۆ نمونە وادانە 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 ئۆخەی ئۆخەی شۆڕژن وادانە ئۆخەی ئۆخەی شۆڕژن مەسن بۆ نمونە بێ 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 ئەتمۆسفێری بۆ دروست کە ئۆخای ئۆخای شۆڕژن. تا حاڵەتی ئەوەی بڕوات بێژێ وەکو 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 ئۆپێرا ئۆخەی ئۆخەی شۆڕەژن هەر پێم قبوڵە تا ئەو بەڵام کاتێک کە لەوە ترازا و چووە حاڵەتێک کە خزمەتی نەتەوەکەی نەکرد و چووە حاڵەتی خزمەتی دەرەوە ئەوە ئیتر بەکەڵ نایەت. ئەتوانم نمونەیەکت بۆ باس کەم نازانم جەنابت گوێ لە باسی کاکە پدرامی شەهلاییت کرد ئەو زۆر نازدار جیهانم پشکنیوەی هی مامۆستا تایر تۆفیقی تازە کردۆتەوە هەر شیرینە گوێی لێ بگرە. تۆ مەسەلەن پیاو حەزەکا کە خستمە ئیش بخوا باوە دەتوو کاک بیرا برادەرمە قەرایشە ئیشێک بەیەکەوە بکەین زۆر نازە سڵاوی لێ زۆر جوان من جیانم پشکنیوەی کە کە لەو گۆرانیانەی کە من زۆر حەزم لە لە ئۆپێرا و ئەوانە ینی بەبێ ئەوەی تێ بە هەر زمانێکی بێ تێگەم و زۆری شەوڵی تێکستەکانێ من زۆر زۆر عاشقی بۆ نمونە پاڤارۆتی یەکێکە لەوانەی کە زۆر حەزم لێت ینی یانی بەس لای من ئەم جیهانم پشکنیوە بەڕاستی لە ئاستی ئەو ئیشە جیهانیانە بەڕاستیش وایە. بەڕاستی یانی لە ڕووی دەنگەوە لە ڕووی ئەداوە لە ڕووی تێکستەوە ئەزانی. تێکە کاتێک کە وترێ ئەتمۆسفێر زۆر گرنگە بزانێ ژینگە چییە بزن بۆ منە ئەو ئەو فەزای بۆی دروستەکەی چییە فەزای گۆرانی پەلکێش دەکا بۆ ئەوەی چییە خوێنی مەسەلەن من یەکێک لە ئیشەکانی کە خستمە ئیش بەیسێکی ڕاستی خراپ بوو هەر لە خۆمەوە کاک شارام لەگەڵا بۆ ڕۆژە وتم کاکە وەڵای ئەم ئەتمۆسفێرە هەر لە خۆی بڵێ نۆکەری بێگانە ناکەم تا لەسەر عەردم ئەمن وتم ئەتمۆسفێرەکە وامان پێژێ وا خۆی وامان پێژێ خۆی وا خەریکە قساکە هونەر ئەو کاتە هونەرێکی ڕەسەنە بە بەکارهێنانی چی کەرەستەی عالەم هەیە بیخەیتە خزمەت تەواو ئێمە لە هەندەسەیا space form ئەخوێنین بەڵام لە space form ا من لایەک لە دیوارەکەم ئەکەمە جامانە نایکەمە شتێک کە بۆ غەرب بێت من ئەی بە پشت بەستن بە بنەچەکانی هەندەسا دێم شتێک دروستەکەم کە تامی کوردی بووە ئەو پیاوە تەمان هەر ئەو نییە بێگومان. دڵشاد سەعید مەسەن بۆ نمونە مام عەبدوڵا جەمال سەگر مامۆستا عەبدوڵا جەمال کە ئیشەکانی مامۆستا حەسەن هینی تە ئەوانەی کە قالە مەڕە هەر من تا لە لەی نا چەنە ینی مەسەن بۆ منە شتانێک کە کەوتە قاڵبی خۆشە خۆش نییە چی خۆشە چی خۆش نییە ئەوەی تر ئەکەوێتە سەر زەوق و سەلیقە لە بەشێک لە ئیشی زۆربەی ئەو برادەرانەیە من حەزمە کرد ئاوا بوایە چون سەیرکە ئوستاز ئەم قساکەم زۆر بە وردی جەخت کە سەری هەر گوێیەک کەمتر بەر خەوشی دەرەوە کەوتبێ، کەمتر دەستکاری داتای کوردێتی کراوە. نموونە، ئەو باڵەبانەی کە من لێی ئەم لە چاو باڵەبانەکەی مامۆستا عوسمانە سوورە، مامۆستا عوسمانە سوور زۆر کورتترە. مەسەلەن چەند خۆشە بەزمی ئێواران ئامینەم تۆ گوڵەکەمی من کە لێی بەم لەوانەیە هەندێک تەکنیکی تیا بکەم تەکنیکەکەی لە بنەچەکە دووری خە بەڵام ئەو کە ئەو کە لێی ئەیە ئەو کە لێی ئەیە چونکە ئەم حاڵەتانە باسی کام کارەکانت کرد ئەمێ وەک ها مەسەن گەرەکم ئەمانە هەموو پەیوەندی بەیەکەوە بۆچی مەسەن بۆ من یەکێک لەو حاڵەتانەی کە مەوزوعی ئۆکتاڤ گۆڕینە مەسەن ئامینەم تۆ گوڵەکەمی لە ناو باخچەک نییە لە هیچ نەتەوەیەکا نییە مەسەن تۆ ئەگەر دوو کە مامۆستا کام کارێک خوێنێ ئەمینەم تۆ گوڵەکەمی لە ناو باخچەیەمە راناناناراناران ئەم تۆ گوڵەکەمی مەسەن چۆن خۆشە بە یەک پرسیار لەکەم لەسەر کام کاران هەر کاتێک گویان لێگری هەست بە شانازی ناکەی چۆن من یەکێک لەو شتانەی نووسینێکم بۆ نووسین وتم سوپاسگوزارم کە کوردم و دایک و باوکم کوردن و هەر ڕێکەوتێکە خودایە سروشت هەرچیەکە کە وای لێکردوم بە کوردی دروست کردم لەبەرئەوەی کە من لە نەتەوەیەکم کە کامکارەکانی هیچ نەبێت توانم گوێ لە کامکارەکان بگرم تەمان بە شۆڕشی مۆسیقای هاوچەرخی کورد بە بێ هاوینەکانێکی لە پیاکانی مۆسیقای کوردی باش ناتوان هەر لەسەر تازەکردنەوەکە من شتێکم تێبینی کردوە نازانم ئەوە وەکو مۆسیقی شارەزای مۆسیقاستان پێ کردووە بەڵام لە هەناوی هەموو گۆرانییەکی ڕەسەنی ئێمەیە ئەگەر ڕیتمەکەشی خاو بێ هەر هاوشێوەی خۆی گۆرانیەکی تر ئەدۆزینەوە نمونە چەهچەهەی بولبول مامۆسا تایر تۆفیق چەهچەهەی بولبول ئەزیزم بە نوعێک ئەڵێ باشە مامۆسا عەدنان کەریم بە دوایە سەیرەکەی ڕیتمەکەی تێمپۆکە سەریع بێ هەمان گۆرانیە و ئەویش نییە یعنی زۆر سەرنج ڕاکێشە بۆ من ینی غەریبە ئەجا مامۆسا عەدنان کەریم ئوستازی ئەمەیە ینی لە بەتایبەتی لە تازەکردنەوە نازانم ینی تۆ کێ تاز با فکرکەمەوە کێ تازی وازە مامۆستا هێرشی عومەر ڕەزایە تازی کردێتەوە بۆ یعنی مەس ئەوەی کە خەوەرمەیە مۆسیقا و شتەکانی ئەو ئەو بۆی ئەبێ وا پێم ئەبێ وابێ ئەبێ وایە چونکە مقامەکە هەر لە یەکێک لە بەرهەمەکانیا وای لێ کردووە. مەسەلەن لێکە ئەوڵێ چاچەهای بولبول ئەزیزم ئاو ناڵی پێوەیە مەسەلەن دوایی بە دوایە کراوەتە ئەگ بولبول ئەزیزم با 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 زۆر نازدارە ئە مەسەلەن بۆ منە ئەوە ئەوە یعنی مەبەستمەوەیە کە ئەم گۆرانیانە خۆیان دووگیانن یانی. بردمت بۆ شوێنێکی زۆر باش. باشە دەی. بە بیرت دێ وتم شیعری کوردی بنەچەیەکی ڕیتمیکی تیایە؟ بەڵێ. چە چە هەی بول بول عەزیزم ئاهوو و ناڵی پێوەیە شانزەیە بەلەدیش بۆیە بێ چە چە هەی بول بول عەزیزم ئاهوو زاری پێوەیە. بۆ بۆی ئەبێ چون شیعری کوردی لەسەر بنەمای عەروزی کوردی کە دانراوە لەسەر ئەی چۆن بەڵێ مەسەل بۆ منە ئەمە بۆ منە ئەوە چییە شانزە ئەگەر بیخەینە سەر عەروز یعنی تەسەورەکەم دوو دانە مەفاعلون بیگرێتەوە ئیتر ئیشی بگەرەکە تۆ یەکسەر ناتوانم بڕای لەسەر بەڵام وەکو کێشی بڕگەی بڕگەی پەنجەیە شانزە بڕگەی پەنجەی لەسەر بەلەدیە بێ لەسەر جۆجینا بێ لەسەر لەسەر هەموو ئەو ئیقاعانەی تریش ئەبێ کە مەسەلەن لەگەڵ کێشی شعرەکەیە مامەڵی لەگەڵ ئاکرێ. بەڵێ لێرەوە ئەم پۆدکاستە ینی بە بە فرسەت زانم کە گەنجەکان بە تایبەتی وتمان ئەوانەی لەدایک بووی دوای دووهەزارن بانگێشتەکەم بۆ سەر سفرەی گۆرانی کوردی تکایە لێی ڕامەکەن بەهۆی کوالێتی هەندێک لە گۆرانیەکان یا کوالێتی زۆرینەیان کە ڕەنگە کاتی خۆی بەهۆی باروزڕوفی زۆر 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 ناخۆشی کوردستانەوە بێگومان ئێمە ئەگەر وەکو فارس و تورک و عەرەب دەوڵەت بووینایە ستۆدیۆی گەورەمان هەبوایە تەکنیکەکانی کە ئەوان هێناوێ ئێمە بمان هێنایە بێگومان مامۆستا مەسەری خالقی گۆرانیەکانی زۆر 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 لەوە جوانتر و گەورەتر بوون مامۆستا حەسەن زیرەک مامۆستا محەممەدی ماملێ جزیریش چوزانم یعنی هەر یەکێک لەو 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 گۆرانی بێژانە بۆیە بانگێشتیانەکەم ینی بۆی کە ڕانەکەن لەم هوەرم هوەرێکی زۆر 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 ڕەسەنانی من کە گوێ لە گۆرانی لێ قەدەرەی هی ئایشە شان ئەگرم و ئەزانم لە چ قوڵاییەکەوە هاتووە زام چیرۆکەکەی پشتی چییە یعنی هیچ کاتێک لە فەیروز بە گەورەتری دانانێن بەڵام هیچ کاتێک لە فەیروز بچووکترین لە کولسوم بە گەورەتی دانان بەڵام لە کولسوم لە ئەم کلسوم زیاتر خۆشمەوێ یەکەم جارەمە گۆرانی بێژی منم دایکی منە لە چەند جار تەسەورکانی لە یاداشتەکانیان خوێندمەوە وابزانم یاداشتەکان هین کاک شار ئورەمارە کە کردوێتە سەر سۆرانی ئەوانە بازە کاڵە کاتێک کە میت ئەیگرن پێڵێن حورمەتم بۆ بینەران و بۆ ئەوانە قسێکی ناشرینی پێڵێن ئەڵێن هەی نازانم سۆزانی تۆ خۆت بە دایکی کورد دەزانی ئەڵێ گەورەترین شانازیە بۆ من ئەگەر کوردەکان خۆیان من بە دایکی خۆیان بزانن لە شوێنێک ئاڵێ ئەز ئایشەشانم خوشکی هەموو کوردانم یعنی ئێمە ئەم گۆرانی بێژە نازدارەمان ئیهمال کردووە چەند کچی بە کچەکان ئەڵێم بۆ گوێ لەم ژنە ناگرم ژنە دەنگێکە تەعبیر لە ئازارەکانی ئێوە ئەکا تەعبیر لە ئازاری ئەو ژنە ئەکا کە بەدەست نەریتی پیاو سالاریەوە بەدەست کەم تەماش کەم تەماشاکردنی ژنەوە یعنی ئەزیەتی دنیای چێشتووە تۆ ئەلی سات بەلاوە خۆشە نازانم کێو کێو بەلاوە خۆشە بۆ لەم ئەم ژنە ناگری کە لە پێناوی تۆ یەک دنیا چەرمەسەری بینیوە من ئەوم بەلاوە غەریبە بۆی لێرەوە بانگێشتیانەکەم نازانم جەناب ئەمن دوو دوو شتێژم بۆ دوو شت تۆ ئاگەداری من بە هەرچی دەردەسەری و چەرمەسەریەکەیە دامەزراوەیەکم هەیە هەرچی چەرمەسەری و بەدبەختیەک هەیە ناومە تەقەیەکەوە بۆی کە پەروەردەی تاکی کوردی پێ بکەم و بۆ فەرەنگ و بۆ هونەر لە هەر چوار پارچەی کوردستان هەرچی دەستنووسمان دەستکەوتووە هەرچی دەنگمان دەستکەوتووە دەستکاریکردنی ئامێرەکان تخوا کاک یاسین شتێک دڵما باوە خۆی بێژمی ئێمە سازە کڕین لە تورکیاوە کاتێ تێرینە دامەزراوەکەی ئێمە پەردە بەندیەکەین بە پێی یاساکانی خۆمان کە دۆزیمانەتۆ ئەم سازە کەی کڕی لە تورکیا بیشی کوژە هەر حیجازی تورکی پێ لێدرێ بەڵام بیەنە بۆ دامەزراوەکەی ئێمە بیشی کوژە ئیتر بەس هۆرە لێدە مەزە کوردانومانە کوردانە دامەزراوەکەم ها لە خزمەتی هەرچی ئینسانێکە لە تاکی کووردا هەوڵەدا بۆ ئەوەی کە بچووکترین خش بخاتە سەر هونەری نەتەوەکەی دەنگ تۆمارەکە لە خزمەتیان خۆت دەزانی بەس خۆمیشم یانی مەسەل بۆم نە هیچ نە نە حزب نە حکومەت هیچ بینم یان مە خۆم وی بەس ئەوەی کە گەرەکمە نەفەوتێ و هەوڵێکە بۆ لە پێناو مانەوەیە کە لە مانەوەی ڕەسەڵیان دەکەیکەم هەر خوێندکارێکی زانکۆ کاکە لە ئێستەوە یەکەم کەس لە تۆوە دەست پێکەم لەو بەشەی کە تۆی تیای هەر کەسێ ویستی دۆکۆمێنتاری لەسەر مقامێکی کوردی بکا لە هەر چوار پارچەی کوردستان دەستنووسی ئەدەینێ دەنگی ئەدەینێ چیت گەرەکە پێشتریش کردووتە چی بە ئێمە ئەکرێ لە مەرحەلەیەکی تەمەنا هەیە لە کۆمارەکەی ئەفلاتۆنا هەیە. سوقرات گەرەکێتی بێژێ من گەشتوومەتە حاڵەتێک ئەرکی خۆم جێبەجێ ئەکەم نازانم زۆر گرینگ نییە بەلامەوە کە بێژن ئافەرین سوقرات دەست خۆش وەڵا شتێ من ئەرکەکەی خۆم جێبەجێ ئەکەم جا بۆ ئەم حاڵەتەی ئێمە گەشتوونەتە ئەو قەناعەتە بانگێشتیان ئەکەین بۆ سەر سفرەی هونەری ڕەسەنی کوردی دەستنووستان گەرەکە سەوتتان گەرەکە دەنگتان گەرەکە هەتا من بە زیادیشەوە پێشووتر ئینستیتوتی کەلەپوری کوردی کوردیەتی ئیتر بەڵام ئێستا بە شێوازێکی تر کە مەسەلەن ئینسان کاتێک کە شتی تری بۆ کەشفە بێ مەودای باش کارمەندی باشتر و کادری باشتر تێتە بەردەسی لە مەودا وردە زۆر وردەکانە کە لەوانەیە لە ئاستی گەورەیان نەتوانی زۆر مامەڵەی لەگەڵا بکەی چی بە ئێمە ئەکرێ بۆ هونەرمەندی کورد ئێمە لە خزمەتیانین چاییە گێڕین لە سەرخستنی مۆسیقای کوردیە ئامادەین ئاو بگێڕین بۆ ئەوەی کە کورد سەر بکەوێ هونەرەکەی سەر بکەوێ. بە ئومێدم ئەوانەی کە پارەیان هەیە ئەوانەی دەسەڵاتیان هەیە ئەتوانن یارمەتیت بەن یارمەتیت بەن بەڕاستی باوەڕکە وەک دروستکردنی مزگەوت خێرە یانی لای ئێمە کۆمەڵگەی ئێمە پێی وایە بەس دروستکردنی مزگەوت خێرە وانییە دروستکردنی خەسخانە بەس دروستکردنی خەسخانە خێرە دروستکردنی ناوەندێکی هونەری کە ئەو شتە بپارێزێت چونکە ئا خوای گەورە فەرمی ئەڵێ ئێوەمان بە جیاوازی دروست کردووە وجعلناکم شعوبا وقبائل هەر کەسێک ئەم یاسا خواییە بپارێزێ کە بریتیە لە هەمەڕەنگی ئەویش هەر خێرە بۆیە بە ئومێدم دەستیان پێتەوە بێ و ئێمەش هەر شتێک پێمان بکرێ یارمەتی دەین لە کۆتایی پۆدکاستەکە نزیکەمەوە ویستم سەبارەت بە باست لە تیۆرەکانی هی موزیک کرد و ئەوش کە خۆت ئیشت لەسەر تیۆرێ کردووە حەزەکەم ئەوەی بە تایبەتی تایبەتە بە تیۆری نێوان نێوانە دەنگیەکان و ئەوانە حەزەکەم ئەومان بۆ باس کەی چۆنە و وردەکاریەکەی چیە؟ وردەکاریەکەی ئەبێ زۆر بە وریایی مامەڵەی لەگەڵا بکەین بۆ دیاریکردنی نێوانە دەنگیە کوردیەکان بەداخەوە خۆزگە پێش من ئەم مەرحەلەیە تێبپەڕێنرابایە بۆی من بمتوانایە مەرحەلەیەکی تر بیبەمە پێشەوە چون علم وایە تۆ کەسێک تێ بڕێک ئەیبا یاساکانی نیوتن بۆ ئەوەیە لەسەر شوێنێکی جێگیر ئەگەر کورسییەک لەسەر زەوی بوو، ئەو کورسییە، ئەو تەپڵەکەت، گڵاسێکی لەسەر بوو، بەپێی هاوکێشەکە سفرانە سفرە بێتەوە، لەبەرئەوەی گڵاسەکە لەسەر مێزەک، ئەمە بابەتێکی تیۆریانەیە بۆ سفربوونەوە، بەڵام ئەگەر هیچ لە ژێریا نەما، جازیبە ڕایەکێشێ، space time ەکەی ئەنیشتاین دەست پێکا، وایە، مەسەن تیۆرییە هەر وایە. ئەمەی ئێمەش چییە؟ ئەمەی ئێمە سەیرم کرد نەتەوەکانی تر شتیان زۆر زۆرە و ئیشیان کردووە بۆ نووسینەوەی مۆسیقای خۆیان، پێنج بەشە تیۆریەکە سەریع سەریع ئەیخەمە بەرچاوتان بۆی کە ئەگەر کەسێک ماستەر دکتۆرا هەرچیەکی هێنا بۆی کە هاوکاری بکەین لەو بابەتە لە دەنگ سازیە چونکە بەشێکە لە ئیتمۆلۆژی بەشێکە لە بایلۆجیای دەنگ بەشێکە لە بابەتی فیزیایی من لێرە بە لا دەست پێکا لەبەر ئەوەی بەتاڵایی نێوان من و تۆ گەردی تایە گەردۆچکەی تایە خاوبوونەوە ڕۆدا خێرایی تەئسیر لەسەر دابەزینی تۆنەکە سی دەست پێکا بە لادێز ئەگاتە تۆ هەموو وردەکاری زۆر بە وردی تا تا جوان دێکۆمێنت کراوە لە تەنیشتی ئەوەیە هاوکێشەیەکمان هەیە بۆ پێوانی نێوانە دەنگی ئەم هاوکێشەیە لە تەنیشتی تەواوی سێ هاوکێشەکەی جیهانە کە بۆ نێوانە دەنگی ئەپێوێ ئەو هاوکێشەیە ئێمەش کارەکە ئێستا حالیەن لەرەلەری لە یەکەممان دابەشی لەرەلەری دووەممان دابەشی لەرەلەری یەکەمەکەین لێکدانی 3986 ەکەین بۆ ئەوەی کە بزانین ئەم دەنگە ئەگەر لۆگاریتمی دەی بۆ وەرگرین یەک point دوانزە 24 دەرەچێ ئەم ژمارەیە کە بۆمان دەرەچێ کەواتە لاکەمان 440 ە سیەکەمان 493 ە بەم مامەڵەکردنە ئەزانین دەنگی هۆرە کەوێتە کوێ ئێ ئەوە دەنگەکەمان دۆزیەوە چۆن مامەڵەی لەگەڵا بکەن بۆ دۆزینەوەی دەقیقی سەر board finger ەکە finger board ەکە ئەوە ئیتر مەرحەلە قورسەکەی کورد ئەمەیە کورد ئەبێ مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا بکات چون ئێستا بەیات لێ ئەدرێ ئەڵێن سیاچەمانەیە نا ئەمە سیاچەمان نییە ئەمە بەیات مەزن بۆ نە هۆرە لێ ئەدرێ ئەڵێن ئەمە ئەمە بە پێوەرێکی عەرەبی مامەڵەی لەگەڵا کەن نا بابە گیان ئەگەر وا مامەڵە بکەین تۆ کڵاو جەمەدانە کوردیەکە شەرواڵەکە فڵان و پشدوێن و فڵانەکەت لێ کردۆتەوە کردۆتە دزداشە بە بەریا ئێ چی ئەکەی نەگۆڕێکمان هەیە لێکدانیەکەی بۆ هەر ئامێرێک لە ئامێرەکان نەگۆڕێکمان هەیە ببورن من نەگۆڕەکەم ناو ناوە نەگۆڕی گەرمیانی زۆر ببورن ئەی زۆر جوانە قیچێکە حەقی خۆتە. ئا تیۆریەکەی یانزە یانزە زایەڵەیە نێوان دوو دەنگ یانزە زایەڵەیە هەر زایەڵەیەک سی ژێیە سەرەنجامی نێوان دوو دەنگی تەواو 330 ژێیە 330 ژێیە زایەڵەکان سی دانەن دیاری ئەکا ئەم زایەڵە ئەکەوێتە سانتیمی چەنەم لەسەر finger board ی کەمانچە ئینجا پێتەڵێ لەسەر ڤیۆلا ئەکەوێتە سەر جا پێتەڵێ لەسەر چەلۆ ئەکەوێتە چەند ئینجا پێتەڵێ لەسەر کۆنتراباز ئەکەوێتە ئینجا بەپێی هاوکێشەی تەلێک لەسەر تەختەدارێک. ئەوەی کە فیساگۆرس باسیەکا پێت ئەڵێ سازێک چۆن پەردەبەندی بکەین دەنگە کوردیەکانی تیایە یەعنی ئێمە خەریک پراکتیکیەکەی ئەوەیە چۆن شتێک دەربێنین جیاواز بێ لە ئەوە. تیۆری بۆ بۆ ئەوەی کە بتوانین بۆ ئەوەی دەنگی خۆمان تۆ تارێکە کڕی لە لە تاری ئازەری بۆ جیاوازە چون تاری ئازەری تاری ئازەریە تا تاری کوردی ئەبێ چۆن بێ تا ئێمە ئیتر لە مەرحەلەی ئەوەیاین بێین تاری کوردی دروست کەین چۆن؟ ئێ تاری کوردی چۆن ئەبێ سەر تەرزی تیا نەبێ؟ چۆن ئەبێ سەر مقامی تیا نەبێ؟ ئەی خێرە بەس بەیاتی تیایە؟ بۆیە بێ حلی کەین. ئەم حل کردنە لە ڕێگەی تیۆرییەکی وردی بیرکاریانەی سوپاس بۆ ئەو برادەرانەی کە هاوکاریان کردووم بە تایبەت ئەو برادەرانەی کە لە بواری ئیتمۆلۆژی هینا مامەڵەیان کرد لەگەڵما بابەتی دەنگی بایلۆجیا کە هینا کرد کاک دکتۆر حسێنی حسێنی کە من خۆم پێنج ساڵ لە هەندەسەیە فیزیا دەرەجەم نەڕۆیشتووە لە پۆلی شەش سەدم هێناوە بەڵام زۆر هاوکارم بوو لە مەوزوعە تیۆرییەکانا مامۆستا حسێنی حسێنی کە بینی زۆر حسێن ڕابی حسێن ڕابی کە یەکێکە لە ئوستادە زۆرینەکان ئەوانە دواتر ئەم تیۆرە لەی شوێنێک خستۆتە ئای بەڵێ بەڵێ پێشکەشی ناوەندە ئەکادیمیەکانمان کردووە لە بەرلین یانی لە بەشێکیشیا تەزیقمان بواتەوە بەڵام کارکردن لەسەرەوە تۆزێکی گەرەک ئیشی گەرەک بێگومان دەزانی لە دوایە کە واز لە ئەندازیاریەکەت بێنیت و بیخسپێری بە خەڵکی تر و ئیتر بەڕاستی خەریکی ئەم بوارە بیت بەڕاستی یانی یەک قسەی دڵنیام لە بواری ئەندازیاریشا جێ دەستی تایبەتت هەیە بەڵام ئەم بوارە بواری تۆیە پێم وابێ. یەکێک لەو شتانەی کە من ئیشم لەسەر کردووە لە تیۆریا مەوزوعی ئیدیۆمەکانی ناو وتنە. ئێمە ئیدیۆمی ناو مقامەکانمان لەو شوێنە تەفسیرمان بۆی هەیە جگە لەوەی کە چیرۆکێک لە پشتی مەسەلەن بۆ نمونە تۆ حەیران ئەڵێی مەسەلەن وجا دەرێ بابە حیراینە کیش دەڵێ ئەمن لە تۆ عێجز نیمە و ئەمن لە بابی خۆی عێجزم ئەمنی دایتە پیرە مێردەکی مەسەلەن چاوەکەم لۆت نەمام یەکێک لە پشتەوە ئەڵێ تەفسیری ئیدیۆمی و جگە لەوەی کە و ڕاپۆرتە قسەیەکی دوور بابا مەگەر شتێکی بەدڵ نەبوایت ها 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 ڕاپۆرتە ئەمە چییە دیسان بە دڵم نییە ئەو دەنگانەمان خستۆتە قاڵبی ناو مۆسیقاوە وەکو چۆن ئۆپێرا قاڵبێکی خۆی هەیە لە چینی بەرزە ئەو دەنگانەمان هێناوەتەوە تەفسیرمان داوە پێی لە ناو مۆسیقا بەکاری بێبی بەکاری بێنینەوە چون ئەوانە ئیدیۆمی ناو مقامەکانمانن ئیتر تیۆریەکەمان ئەمەیە. دەست خۆش بێ لەش ساغ بێ بۆ کۆتایی دوو دوو پرسیارم ئەو پرسیار پرسیارم هەیە یعنی وەکو کەسێک کە زۆر زۆر بە وردی چاودێری ڕەوشی مۆسیقای کوردیەکەیت و ئەوان لەسەر ئاستی چوار پارچەکە و لەسەر ئاستی نێودەوڵەتی لە برێسا مۆسیقای کوردی بەس تەنیا لە چوار پارچەکەنی خۆتەزانی لە جوگرافیای جیاوا جیاواز لە ئەوروپا و لە خۆر ئەوانەشێ لە چوار ڕەوشی موزگای مۆسیقای کوردی لە چیایە و پارچەکان هەریەکە تا چەند گەشەیان کردووە، کامیان لە دوایە، کامیان کێشەی هەیە و تا چەندیش ئیشی پێکەوەیی هەیە و بۆ ئەوەی کە مۆسیقای کوردی ئیتر ڕزگاری تایبەتی پاڵێکی جیهانیانی پێوە بدرێ ببێ بە یەکێکی جوانە. باکوور زۆر باشە. بەڵێ. ڕۆژهەڵات زۆر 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 باشە. بەڵێ. ئەمە بەراوردکاریە compare ئەمە. مقارنەیە لە بەینیانا. ڕۆژاوا بە حوکمی شۆڕشەکەی، بە حوکمی ئەوەی کە جارێ لە مەس لە مەسافەیەکایە بەو سنوورە جوگرافیەی کە هەیەتی باش. باش. بە تایبەتی ئیشەکانی کە مامۆستا مەحموودی بەرازی و هونەرگا وڵات و ئەوان ئیشی زۆر تایبەت. وڵات شۆڕشن، شۆڕشی مۆسیقای، شۆڕشی هونەری کوردی نەک نە هەر تەنها مۆسیقا، تەنها مۆسیقا نییە. شۆڕشی هونەری کوردیە تەنها هەرەوە نیە. ڕاست. باشوور ئەم ئەم حەوت ساڵەی کۆتاییە زۆر خراپە. ئەم حەوت ساڵەی کۆتایی بە تایبەت هونەرە ڕەسەن هونەرمەندە ڕەسەنەکانمان دوور کەوتنەوە. هونەرمەندە ڕەسەنەکانمان لە حەوت ساڵی ڕابردووە بە پەنجەی دەست ناژمێرن ئەوانەی کە ئیشیان بڵاو کردۆتەوە. ئیشیان بڵاو کردۆتەوە. هەموومان لێی تاوانبارین. وە لە دوای ئەوانیش فیگەری زۆر زۆر گەورە دەرنەکەوتووە. دەرنەکەوتووە و لەبەر ئەوەی خۆت وتەن یەکێک لەو حاڵەتانە ئەوەیە کە مەدرەسە نییە بۆ قسەکردن لەسەر ئەو بابەتانە، شاگرد و وەستایی و مامۆستایی نەماوەتەوە. یانی ئێستا مەسەلەن بۆ نموونە حەقی خۆیەتی کە ئەمە ڕاستیە حکوومەتیش لەم بابەتەیا دەستی هەیە. یانی مەسەلەن تۆ ئەزانی کە ئوستاد عەدنان کەریم یەکێکە لەو کەسانەی کە ئەتوانێ لەو مەسافەیا کار بکا، کاکە با دەرس نەدا لە بەشی ڕەسمە. بڕۆ ئەکادیمیایەکی بۆ بکەرەوە دەنگ با ئیش لەسەر ئەمە کاک دیاری کاک فڵان کاک سیا بیسا مامۆستا بەجدی حیاتە مامۆستا عەدنان مەسەلەن مامۆستا مامۆستا ناسری ڕازی ڕەزازی مامۆستا نەجمەدین بێ بانگیان کەن مەسەلەن بۆ منە مامۆستا ڕەمەزان گەرمیانی مامۆستا حوسێن عەلی قادر کەرەمی بێن بانگیان کەن خەڵک زۆرن کە ئامادەن بیکەن بەس ئاکرێتیش هەتا کاک دڵشاد مامۆستا دڵشاد حەمە سەعید هاتەوە هەر وابزانم ڕۆیشتەوە. بەڵێ. ئەرەوەڵا ناکرێ ئەمانە سوودێ ئێستا مامۆستا بێستوون تەمەنی درێژ بێت تا ئێستا ژیانی هەم زاکیرەی هەم تەندروستی شەڵا تەندروستی باشترە هەنی کەسێکە بەڕاستی ئەکرێت بۆ نمونە لە هەفتەیەکا دو سەعات سێ سەعات بێندرێت بۆ نمونە زۆر سوودی لێ ببینرێ بەڕاستی ئەمانە گەوهەرن ناکرێ ئەو لە ماڵەوە دانیشن. ئوستاز زانی کۆمەڵێک کەس هەیە دەوریان چۆنە تەفسیرەکەی چۆن بۆ کەم دادا و بابا هەیە داپیرە و بابیرە لە ماڵا بەڵێ. ئەو نەیان ماوە یەعنی تەمەنیان گەورە بووە بچوک بوونەتەوە ها بە تەواو هان لە خۆ ئەو نەتا ئەمەسە زۆر بچوک بووەتەوە عمری گەورەیە 90 ساڵە ئەمانە ئێمە کۆمەڵێک کەسمانەیە وەکو تەمەن و ئەوانە هان لەو تەمەیە بەس ئاگداری ئەگەر باپیرە لە ماڵەوە بێ وەکو وایە حەوت مدەڕع لە ماڵەوە بێ ئاگداری داپیرە وتی دانیشە ئیتر باوک ناوێرێ قسە بکاتە کوڕەکەی دیقەت بۆیە ئەو ئەو ئوستادانەی کە هەن کۆمەڵێک ئوستاد هەن ڕاستە تەمەنیان گەورەیە بەس بۆ ئێمە هەشت نۆ مدەڕعن هەر دەوری یەک زیلی عسکەریە بیرێ بۆ ئێمە بۆ ئێمە وایە بەڵام هێنانە پێشەوەشیان لە ڕاستە ئەمە کاری حکوومەتە تۆ من شتی خوشێوازی خۆی ئەوێ بە کاکە گیان من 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 پێشکەشەکەم ناوەند پێشکەشەکەم بۆی کە شوێنم بۆ بکرێتەوە شوێنم بدرێتێ چی و چی و چی و چی لە تەنیشتی منا سپۆنسەری سەد دەفتەرەکرێت بۆ هونەرمەندێک کە لە ڕاستیا هیچ هیچ جەمپێک بە مۆسیقای کوردی ناکا ئەم ڕوح تێرێتە لوتی من تا جوورێک مەدرێتێ لە شوێنەکە بۆی کە ماڵی مقامی تیا بکەم کە ئێستا ماڵی مقامم داخستووە ناتوانم بیکەمەوە لەبەرەوەی کە یەعنی یەک دنیا مەشاکیلم هەیە ئامێرم نییە چ سیانەی گەرەکە جێگات نییە گەرم و ساردکردن کورە کاکە لە خانەقین و کابرایە تێ بۆ لای من مانگانەی 300 هەزاری گەرەکە نیمە بیدەم پێی تەواو تۆ سەیرەکەی بۆ حاڵەتی ڕەسەن 300 هەزاری تەبع کە سن بۆ نمونە هیچ نییە هیچ نییە تۆ سەیرەکەی لە شوێنێکی ترا بە سەد دەفتەر هەیە بۆ بەڵ بێگومان بێگومان پارە پارە زۆرە کێشەی پارەمان نیە ئێمە کێشەی پارەمان نیە. بەشەکانی تر ئەگەر کێشەی تەمویل و ئەوانە هەبێت لە کوردستانی باشوور لە نیمان. ڕاستیا خەلەلێکی زۆر گەورەین ئەگەر فلیا نەکەوین ئوستاد لە ئەنفالێکی تراین ئێمە فریای نەکەوین زۆر خراپە حەوت ساڵی ڕابردوو بۆ ئێستا بە بەراورد بە تەخەڕوجی تەلەبەکان تۆ ئەڵێی نەک لە مۆسیقا هەمووی بەڵێ. هەموو سیستەمەکە بە عام مۆنتسێک دەرناچێ بزانێ بینای کوردی چۆن مامەڵەی لەگەڵا بکا هەموو کێشەکە ئەمەیە مەسەلەن فریای نەکەوی لە جینۆسایدێک و ئەنفالێکی تراین لە ڕووی کولتوری و بژیت هەم بەسە یانی مەسەلەن تۆ خۆت دیارە و بۆ تێگەیشتن و گەیشتنە دەنگی ئێمەش بەو بەسەرانی دەسەڵات تۆزێک بۆ ئێمە قورسە لەبەرئەوەی ڕەسەن کارکردن شعور هەیە کەرامەت هەیە ناتوانانی بەزە بە ئومێدم کە لە باشووریش ئێمە پارێزەرێکی گەورەی هونەری کوردی بووین و فیگەرەکانمان لە هونەری کوردیا کەمتر نین لەوەی کە لە باکوور و لە ڕۆژهەڵاتوانە بەس بەداخەوە ئەبێتین کە نەبێ گوڕێک بینەوە بەرخۆمان دوا پرسیار کە ویستم لێت کەم سەبارەت بە بەشێک لەو هونەرمەندانەیە کە لەسەر ئەو خەتە کە خەتی ڕەسەنی پێ ئەوترێ بۆ نمونە ئیشیان نەکردووە بەڵام سەیرەکەی هونەری مۆسیقای کوردیان زۆر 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 دەوڵەمەند کردووە مەسەن بۆ مامۆستا وەکو مامۆستا قادر دیلان بۆ نمونە ینی ناچێتە چوارچێوەی ئەو کاتەگۆریەی کە مامۆستا عەلی مەردان مامۆستا تاهیر تۆفیق ئیشی لەس بەس قادر بەس هەتا مامۆستا بڵێن حەمە ساڵح دیلانی برای جیاوازە ئەو سەر بە هینێکی جیاوازە بەس قادر دیلان تایبەت تایبەتە بۆ نمونە لە کەرکوکەوە بۆ نمونە مامۆستا سالار سەلمانمان هەیە ئەو پیاوە نازدارە هەرچەند پێ شەش گۆرانی کەمی هەیە بەڵام یعنی ئوستازە بەڕاستی ینی بۆ نمونە لە سلێمانی کاروان عوسمانمان هەیە دیاری قەرەداغیمان هەیە شێرکۆ تالیبمان هەیە لە هەولێر بۆ نمونە زەکەریامان هەیە هەموو ئەمانە بۆ نمونە دیمەنی مۆسیقای کوردیان هین کردوە هەندێک جار لەلایەن ئەوانەی کە زۆر خۆیان بە گوێگری ڕەسەن یا بە هەواداری هونەری ڕەسەن و یا حەتا بە پسپۆڕی بواری ڕەسەن ئەزانن ئەمانە ئەخەنە دەرەوەی دیمەنە کوردیەکە لە کاتێک ئەمانە بەشێکی گەورەن لە هونەری ئێمە. گەورەی نەستەلۆژیای مۆسیقای کوردین کاکە گیان ئێمە بە حاڵەتی حاڵەتی زۆر زۆر جیاوازمان هەیە کە وەکو جازیش بەکارهێنراوە مەسەلەن بۆ منە وەکو ئەرەبێسکیش بەکارهێنراوە کەچی کارەکا کاکە کاممان لەگەڵ گۆرانیەکەی دادە ئەمەلە هینمان نیە ژیان بوەستە ژیان بوەستە مەنسوورە دنیا چیرۆکی تیایە وا لە سافەریە تا هینیشی زۆر جوانە دەریا دانیشتووێکە لە گۆرانیە تایبەتەکان. مەسەلەن چیرۆکەکەی مەسەل بۆ منە نازی هەڵبگرن ناز بڕاو نەبن دایکایەتی تیایە دایکایەتی مەسەلەن بۆ لە دوورەوە دێ بناسن دەنگی دێ سۆزی غەریبی نیشتووە لە ڕەنگی ها مۆسیقات ئەگەر تەفسیری سەردەمی خۆی کرد مۆسیقایە زانی تەفسیری سەردەمی کۆچەوە بەڵێ ڕاست حەمەسەن ئینسانە بێ بۆیە هەر کاتێ مۆسیقا بوو بە دەنگی گەیاندنی مەوسمێک لە نەتەوەکە ئیشی کردووە لەسەر هەمان هەوا دیاری قەرەداغی کاک دیاری قەرەداغی دایە سەفەر چەند. چەند شینگێڕەکانی زۆر جوانە ئیشە شینگێڕەکانیشی زۆر زۆر جوانە مەسەن ئەوانەی کە بۆ هەڵەبجە کردوێتی ئەوانەی کە من من بۆ نمونە لەناو ئەوانەیە من بۆی ئەم پرسیارم کرد هەندێ هاوڕێم هەیە هەموو جارێک کە سواری ئۆتۆمبیلە بن لەگەڵما گوێ لە کاک زیاد ئەسعد دەگرم سەرڵێن چییە خۆ تۆ مراهق نیت وتم یعنی چی کاک زیاد ئەسعد ئوستازە یعنی بڕوای من یەکێکە لەو گۆرانی بێژانەی کە زۆر تایبەتە زۆر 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 زەکەریا خۆزگە زەکەریا نەوەستایە درێژەی پێ بدایە یعنی ئەوانە یعنی جیل نەوەیەکیان ڕاهێنایەوە ناو مۆسیقای کوردی کە زۆربیان گوێگری یعنی گۆرانی بێژە عەرەب و فارس و تورکەکان بوون بەڕاستی یعنی بە بڕوای من زەکەریا ئەکرازی زۆر زۆر کاریگەری گەورەتر بێ شتێک بێژم تەمان تیۆری تایم تراڤڵت بیستووە بەڵێ بە دڵنیایەوە زانی کە تیۆریەکێکە لەوە گەشتی کات هەر کاتێک هەر کەیسێک گەشتی کات بۆ دوا بۆ بەردەم جوڵەی ئەقڵی دروست کرد کەواتە ڕەسەنە هەبوونی ئەو کە مەسەن بۆ منە تۆ بۆ گەڕیتەوە بۆ نەستەلۆژیای بۆ گەڕیتەوە بۆ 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 زیاد ئەسعد ئەتگەڕێنێتەوە بۆ کۆمەڵێک ڕووداو ئەها سەی گۆرانی لە کوێ گرنگە هونەر لە کوێ گرنگە ئێستا لەیرا وێستگەیەکی داناوە کاک زیاد وێستگەیەکی داناوە هەمیشە ئەو وێستگە کۆمەڵێک ڕووداو بە دەوریایەتی مەسەلەن تۆ بۆ منە ئەگەڕێیتەوە بۆ لە دوورەوە تۆ یەکسەر کە ئەگەڕێیتەوە چی و چی و چی و چیت بەرەکەوێ زۆر شت وانە ئەی ڕووداوەکانی سەردەمی خۆی ئەی ئەو وێزگەی کە زیاد لەویا دایناوە بۆیە هەر کاتێک کە هونەر ئەمەی خوڵقان تەواوە ڕەسەنە ئەمە کار ئێمە ئێمە کێشەمان لەگەڵ مەسەلەن دانانی خاڵێکە کە بتوانێت کار بکە ئێمە تێگەیشتوین لەوەی کام هونەرە ئەتوانێ خاڵ وێزگە باک ئاپ نەستەلۆژیا دروست کات بۆ هونەری کوردی ئیتر کامیانەسە کاکە من گۆرانی مامۆستا عەلی مەردان بۆ تێرم هەر بە جدی پۆپە سە خەڵک پێی سەیرە عەلی مەردان پۆپی وتووە چۆن کاکە ئوستادی گەورەمان پۆپی هەیە چۆن نیەتی کاک بەڵام مامەڵەکردن لەگەڵ پۆپا زۆر ئەبێ بزانی چۆن مامەڵی لەگەڵ یعنی هەر ئەوە نییە کە تۆ هەر دیزە بەدەر خۆدە با بڕ نییە ئەمە بە غەڵەتەکەی ئێستا ئەوەیە کە مەزنە لە خەتی خەتە ڕیسیەکە لایداوە ئەوە بەڵێ هەر بۆیە گۆرانی بێژانی وەکو هەڤاڵی براهیم گروپی وەکو بابان کە پێشتریشیان کردو هەموویان ئەمانە تایبەت لەسەر سایکۆلۆژیای ئێمە ئیشیان کردو من زۆر سپاس دەکەم کاکە محەممەد جان زۆر خۆش بووین من و تۆ من زۆر دەمێکەیە ینی کاکە ڕەواش لێرە هەر زۆر جەختێ کردەوە لەسەرەوەی کە بانگێش گوتم لە کاتی لە کاتی خۆیان بانگێشتەکەم و گفتوگۆ بە ئومێدم گفتوگۆکەمان باش بوو بێت و دڵخۆش بوو بیت بە بە پۆدکاستەکەمان. هیوادارم کە بەشێک لەو بغەوەشیانەی کە لە گفتوگەکانی منا هەبووە هیچ نەبێت چونکە ئیتر بەتەمام لە دوای ئەم پۆدکاستەوە تا شەش حەوت مانگی تر خەریکی ئیشی هونەری و ئەوانە بم هیچ پۆدکاستێکی ترم نامێنێ هیچ گفتوگۆیەکی تەلەفزیۆنی ترم نامێنێ و خەریکی ئیشی دامەزراوەکەمە بم هیوادارم بای ئەو شەش مانگە وەڵامی بەشێک لەو مغەوەشیانەی کە لە منا دروست بووە لەم دوو ساڵەی ڕابردووە لە بەرنامەکانە وەڵاممان دابێتەوە ئیتر ئێمەش خەریکین ئیش لەسەر کولتوری کوردی ئەکەین ئەگەر هەڵەیەکی چکۆڵەشمان کرد بێ ئیتر کوڕی ئەم میللەتەین و کوڕی ئەم بەدڵنیایی هەر بژین ئێوە زۆر سوپاس هیوای بۆ تەمەن ئەم درێژی دیدارە زۆر خۆشحاڵم بەردەوامی لەگەڵ ئێوە بۆ ئەخوازین مانم چاوم زۆر سوپاس زۆر بۆ زۆر تۆ سوپاس بۆ ئێوە هەر بژین بینەرە بەڕێزەکان گوێگرە ئازیزەکان لە هەر کوێکەن سوپاس بۆ ئێوە کە تام کاتە لەگەڵمانە بوون تا ئەڵلقەیەکی دیکەی ڤیم پۆدکاست بە خواتان ئەسپێرم هەر شاد و سەرفراز و لە خۆشیا بن ئازیزان دووبارە سپاس بۆ تۆش.